بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. فمما ذكر أنه كان يستذعب له الماء. فەرمێ باسی ئەوەتان بۆ ئەکەم کە رسول اللە صلی اللە علیە وسلم ئاوی بۆ هێنرا، ئاوی سازگار و شیرین لە کوێوە بۆ هێنرا؟ یستذعب یعنی ئاوی سازگار و شیرینی لە کوێوە بۆ هێنا؟ طبعا ئەهلی مەدینە لە ئەطرافی مەدینە هەمویان ئاویان بۆ هات، یاخود لە هەندێک بیر هەر لە ناوخۆی مەدینەیە. ئەو بیرانە زۆربەی ماون ئێستا لە شاری مەدینە، نزیکی 13 بۆ 15 بیرە، هەمووی ڕسول الله صلی الله علیه وسلم ئاوی بۆ هێنراوە لێوەی و خۆشی چووەتە سەریان، ئاوی لێ خواردون و دەستنوێژی لێگرتون. چوار لەو بیرانە لە چواردەوری مزگەوتی قوبان، ما باقیش بە ئەطرافی مەدینەیە بڵاو بوونەتەوە. فرمودەی یەکەمیان فەرمیان عائشة رضی الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم يستذعب له الماء من البيوت السقيا. فەرمی رسول الله صلى الله عليه وسلم ئاوی بۆ هێنرا لەو جێگانەی کە ئاوی خواردنیان لێ بوو. بویوت لە یا مەبەستی ئەو جێگایانەیە کە ئاوی خواردنیان لێ هی پاک و سازگار و بە تایبەت بیرەکان ئەگرێتەوە. ئەوسا بە بیریانەوت بيت. عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم كان يستذعب له الماء في طرف الحرة. فەرمی رسول الله صلى الله عليه وسلم ئاویان بۆ هێنا لە کوێ؟ لە نزیک حەڕە. طبعا حەڕە، شاری مەدینە دوو حەڕەی هەیە، حەڕەیەکیان حەڕەی ڕۆژهەڵاتە، حەڕەیەکیان حەڕەی ڕۆژاوایە. جا بۆ پێ وترێ حەڕە؟ لە بەرەوەی بەردەڵان بووە و یەکێکیان لە کاتی خۆر هەڵاتنا زۆر گەرم بووە، یەکیشان لە کاتی خۆر ئاوایە زۆر گەرم بووە، بۆیە بە هەردووکی وتراوە حەڕە. و مەعرەکەی حەڕە هەیە، حەڕەی ڕۆژهەڵاتەوە بەناوبانگە کە یەکێ لە قاعیدەکانی یەزیدی کوڕی موعاویە سەرپەرشتیەکە، موسلیمی کوڕی عەقەبە، کە زۆر خراپ بە شاری مەدینە ئەکا و باسمان کردووە لە کاتی ترا وەقعی حەڕە چییە. جا ئەو مەنتیقانە بیری لێ بوو، لەوێوە ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم ئاوی بۆ هاو. ئەو وەقعی حەڕەیە کاتێک کە یەزید بەیعەتی پێدرێ، خەڵکی مەدینە بەیعەتی نایەنێ، چونکە بەبێ شورا ئەکرێ بە با بڵێین ئەمیر، ئەوانیش ئەڵێن ئەبێ شورا بکرێ، بەیعەتی پێ ناین، حەقی خۆشیانە، چونکە بەڕاستی معاویە بەس شوڕا بە ئەهلی شامەکە کە کوڕەکەی خۆی دایانێ یەزید، ئەوەی ئەهلی شام بەیعەتی پێیان، بەس ئەهلی مەدینە بەیعەتی پێ نایەن. دوای معاویە وەفاتەکە و یەزید دەسەڵات ئەگرێتە دەست، کە دەسەڵات ئەگرێتە دەست چی ئەوەی هیچ پێویستان پێیەتی ئەوەیە کە یەزید دەسەڵات ئەگرێتە دەست و ئەبینێ ئەهلی مەدینە بەیعەتی پێ نایەن، لەشکرێک حازرەکا بە سەرپەرشتی موسلیمی کوڕی عەقەبە، پێی ئەڵێ بڕۆ سێ ڕۆژ مەدینە حەڵاڵ کە بۆ خۆ. طبعا رسول الله صلی الله علیه وسلم فەرمێ مەدینە حەڕەمە، وا فەرمێ ئەوەڵێ حەڵاڵی کە حەڕەم نییە، و رسول الله صلی الله علیه وسلم فەرمێ لەعنەتی الله لەوەی کە حەڵاڵیەکە و خراپەیەکی تیا ئەنجام، لعن الله من أحدث فيه أو آوى محدث. و زۆرێک لە زانایان لەعنەتی ئەڵڵا کەن لە موسلمی کوڕی عەقەبە و ئەوەشی ئیزنی دا کە یەزید بوو مەدینە حەڵاڵ کە. حتا عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەدە فەرمێ تۆ بە باوکێ فەرمێ یەزید خۆشەوێ، ئەڵێ چی وام لێ بکا خۆشم بێ؟ ئەڵێ من خۆشم ناوێ، بەڵام ئەڵێ لەعنەتیشی لێ ناکەم. بەڵام زۆرێکی تر لە زانایانمان لەعنەتیان لێ کردووە، گەورە زانایانی تابعین لەعنەتیان لە یەزید کردووە و هیچ ئەوە مسلمی کوڕی عەقەبە لەعنەتی لێ کراوە، کاری لێ ناکرێت، لەبەرەوەی لە وەقعی حەڕەیە کۆتا سەحابەکانی بەدر و ئوحود و بەیعەت الڕضوان هەر هەمووی ئەکوژێ، 8000 کەس ئەکوژێ و حەڵاڵی ئەکا بۆ ماوەی سێ ڕۆژ، یەعنی ناموسی خەڵکەکەی حەڵاڵ ئەکا، کچی سەحابە، ژنی سەحابە بە کەنیزەک ئەگیرێ. و بڕۆن بیخوێنەوە لە تاریخ ئیبن خەیاط زۆر بە جوانی باسی کردو ڕیوایەتەکانیش هەمووی صحیحە، کەس ناتوانێت ئینکاری لێ بکا. وجگە لەوەش ئەڵێ بەیعەتیان لێ وەرگرە لەسەر عەبدایەتی بۆ یەزید، لەسەر ئیتاعەی ئەڵڵا و ڕەسوولەکەی نا. خەڵک یا ئەڵێ بەیعەت ئەم کێشەم نییە بە یەزید لەسەر ئیتاعەی ئەڵڵا و ڕەسوولەکەی، ئەڵێ ناخوا بێ بڵێ من عەبدی یەزیدم لەسەرەوە. ئەوەی بەیعەت نایە هەمووی کوژرێ، هەر هەمووی کوژرێ، هیچی ناهێڵرێ. و بەنی مەڕوان کە لەناو مەدینەیان کۆمەڵێک هەڵەگێڕنەوە لە لەشکری مەدینە لە ناوەوە لە ئەهلی مەدینەیان، بۆیە لە حەڕەوە لەشکری یەزید دەتوانێت داخڵ بێت. بۆیە واقعێکی تاڵە و ڕوویا بوو و ئەو کەسانە تیا دەستی باڵایان هەبوو و هەر هەمووشیان لەعنەتی ئەڵڵایان لێبێ. ئەوە شتێکە ئینکاری لە ناکرێت لای ئەهلی سوننەت و جەماعەت. ئەم پەیوەندی بە ئەوە نییە بڵێین مجامەلەی هیچ گروپ و تاقم و جەماعەتێ بکەین. ئێمە ئینسافمان هەیە لەگەڵ حەقاین لە هەر شوێنێک بێ. بڕۆن کتوبەکانی تاریخ بخوێنەوە، ڕیوایەتە صحیحەکان تەماشاکەن، ئەو حەقیقەتە ڕوویاوە کە یەزید موسلیمی کوڕی عەقەبە ئەنێرێ پێی ئەڵێ سێ ڕۆژ مەدینە حەڵاڵ کە و ئەشی بیسێتەوە بەیعەتیان لێ وەرەگرێ لەسەر عەبدایەتی بۆ یەزید قسە ناکا هیچ ناڵێ تەبیعیە بێ بەلایەوە چونکە خۆی ڕێی پێداوە سێ ڕۆژ حەڵاڵی کا. باسیشمان کرد ئەو کەسەی کە تاوانی تیاکا یەک تاوان نەک ئەو فەضاحەتەی ئەو کردی، ئەو فەضاحەتەی ئەو کردی کەس نەیکردووە، یعنی مەغۆل وای کردووە لە مسڵمانان. بەڕاستی جێشی هۆلاکۆ کە بەغای داگیر کرد وای کرد. ئەوەی کە مسلمی کوڕی عەقەبە کردی بە ئیعازی یەزیدی کوڕی معاویە. ئەوەیە مسلم دوای ئەنێرێ بۆ مەکە لە ڕێگە مردارە بێتەوە. چێتە جەهەنەمەوە بۆ خۆی، ئیتر دواتر لەشکرەکە ئەگەڕێتەوە. ئیگنا بە تەما بوون وا لە مەکەش کەن، چونکە خەڵکی مەکەش بەیعەتیان پێنەیاوە. ئەوە حەقیقەتێکە ئێمە ئینکاری لێ ناکەین و ئەیڵێین و بەڵێ لەعنەتی ئەڵڵا لەوانەی کە حوسەینیان کوشت عەلەی ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێبێ، و لەعنەتی ئەڵڵا لەوانەی کە فەرمانی کوشتنیان بۆ دەرکرد. وە لەعنەتی اللە لەوانەی کە مەدینەیان حەڵاڵ کرد وە لەوانەشی فەرمانی حەڵاڵ کردنی مەدینەیان دەرکرد، چونکە بەڕاستی رسول اللە صلی اللە علیە وسلم لەعنەتی کردووە لە یەکێک کە یەک کەسی تیا بکوژێ بۆ نمونە یاخود داڵدەی بکوژێ با تیا، ئێ ئەو 8000ی تیا کوشت، 8000ی تیا کوشت. عەبدوڵای کوڕی خەباب لەیا کوژرا، هین بڵێم عەبدوڵای کوڕی ئەو سەحابەکە جولەیبیب لەیا شەهید کرا، کوژرا کە دایکی بە چ داماویە بەخێوی کرد. و زۆرێکی تر لە سەحابەی گەورە گەورە لەیا هەموویان کوژران و سەریان بڕا بەدەستی ئەو جەماعەتە. بۆیە ئەوە شتێک نییە بڵێ ئێمە ئینکاری لێ بکەین. هەندێک کەس مجامەلەکە زیاد لە حەد عەتفی هەیە بۆ بەنی ئومەیە و ئەمانە دانیشێ هەوڵەیە تەبریەیان کە، ئەوە نەفامیە، ئەوە نەزانیە، ئەوە جەهلە. ئەگەر بگاتە حەدی ئەوەی کە بڵێ خەتای ئەهلی مەدینە بۆمانە، ئەوەی تر زوڵمی کردووە کات لەگەڵ جەهلەکە، چونکە خەڵکی مەدینە حەقی خۆیان بوو شورا بگێڕنەوە بۆ ناو دەوڵەتی ئیسلامی، نەبێ بە وەسیە لە باوک و کوڕەوە بۆ شێوەیە مەسەلەی خیلاف. ئەوە بابەتەکان بۆ حەزم کرد بیزانن. پاشان فەرمیان عائشة قالت كان أحب الشراب إلى رسول الله صلى الله عليه وسلم الحلو البارد. فەرمی رسول الله صلى الله عليه وسلم خۆشترین خواردنەوە بەلایەوە چی بوو؟ الحلو البارد، یعنی ئەوەی کە ساردەوە، ئەوەی کە شیرینیشە. طبعا حلو لەویا مەبەستی ئەوەیە کە با بڵێین ئاوێکی سازگار بێ، خۆمان بە ئاوی سازگار ڕێین ئاوێکی شیرین و خۆش. بەس لێرە شەڕابی هێناوە، زۆرێک لە زانایانە فەرمی بەستی ئەوەیە کە هەنگوینی تێکراوە یاخود میوەی تێکراوە کراوە بە نەبی. بە چەند سەنەدێکی تر هێناویەتی هەر لە عائیشە خاتوونەوە کە لە ئەترافی حەڕەشەوە لە زەوی بەنی فولان با بڵێین ئاوی بۆ هێنراوە رسول الله صلی الله علیه وسلم. عن جابر بن عبد الله قال كان رجل من الأنصار يبرد لرسول الله صلى الله عليه وسلم الماء في شجاب له على حمار من جريد. فەرمێ پیاوێک، جابری کوڕی عەبدوڵڵا فەرمێ، ئاوی سارد دەکرد بۆ رسول اللە صلی اللە علیه وسلم لە چییە؟ فی شجاب. شجاب ئەو مەرکانەیە گۆزەیە خۆمان ئەوەی پێڵین. وا فەرمێ. له علی حمار یانی بە حیمارێکەی هێنا بەس خۆی حیمارەتینە حیمارە یعنی هەڵگر بە معنای گوێدرێژ نا بە معنای هەڵگر دێ. علی حمارة من جرید جریدیش ئەوە ڕوونە لە پەلکی دار خورمایە کە دروست ئەکرێ و یعنی مەرکانەکە لەسەر ئەوە دانرا بۆی لە زەویەکەوە بەرز بێت چونکە ئەگەر لە زەویەکەیا بێ بە ئاسانی سارد نابێ و ئاوەکەی تێکرا ئیتر خۆی شەو ساردی کرد هەر ئاوی ناو قوڕ وایە خۆی سارد دەبێ اعتیادی لە شەوە. یبرد مەبەستی ئەوەیە گنا خۆ کاتە سەهۆڵ و شت نەبوو. عن انس بن مالک فەرمێ ذکر قوله حبب الی النساء والطیب باسی ئەو فەرموودەی رسول الله کا صلی الله علیه وسلم کە فەرمێ من لە دنیاکەی ئێوە دوو شتم لا خۆشەویست کراوە یەکەمیان طیب بۆنی خۆش دووەمیشیان نساء واتە خێزانەکانی خۆم. پاشانیش ئەفەرمێ، وجعل قرة عینی فی الصلاة. حدیثی یەکەمی هێناوە فەرمێ، عن انس بن مالک قال قال النبی صلی اللە علیە وسلم حبب الی من الدنیا الطیب والنساء وجعل قرة عینی فی الصلاة. ئەمە حدیثێکی صحیحە. وتمان ئەفەرمێ چی؟ ئەفەرمێ حبب اللە لەلامی خۆشەویست کردووە نەک بڵێ خۆم حەزم لێ. باشە فاعیلەکە اللە یە لە لای خۆشەویست کردووە نەک بڵێ خۆم حەزم لە ژنە وەکو چۆن مەلایەک گەی و ڕسول الله صلی الله علیه و حەزم لە ژنە ئێستا ئێوە بۆ شەرمەکەن بڵێن حەزمان لە ژنە بڵێن حەزمان لە ژنە باشە خەڵکی فێری بەدڕەوشتیە کرد و ڕسول الله تاوانبارە کرد بۆی کە حەزی لە ژن بوو حەدیثەکە فەرمێ حوبی بە لەلام خۆشەویست کراوە کێ لە لای خۆشەویست کردووە الله سبحانه وتعالى باشە ئەبێ ئاوا تەفسیری حەدیسەکە بکەی چی لەو دنیای ئێوەیە سێ ئێمە لە دنیا زۆر شتمان خۆشەوێ وایە ماڵ و مناڵمان خۆشەوێ و سەرۆت و سامانمان خۆشەوێ و جل و بەرگمان خۆشەوێ و پلە و پایە و مەنسەبمان خۆشەوێ و سیارە و خان و ئەمانەمان خۆشەوێ و کەسابەت و تیجارەتمان خۆشەوێ زۆر شتمان خۆشەوێ بە حەڵاڵیش بە حەرامی نایڵێم. رسول اللە صلی اللە علیە وسلم لەناو هەموو ئەو شتانەی دنیایە کە بە حەڵاڵی هەیە لەلای عامی خەڵک خۆشەویستە ئەو دوو شتی لا خۆشەویستە اللە سبحانە وتعالی لەوانەی کە هەمووی پاراستوێتی دوو شتی لا خۆشەویست بوو ئەو دوو شتەشی بووە و قەدریشی زانیون یەکێکیان چییە؟ ئافرەتان. جا لێرە ئەلیف و لامی لەسەرە النساء یعنی نیسائی ئەو ئافرەتانەی کە حەڵاڵی خۆمن. خۆشمەوێن بۆی فەرموو خیارکم خیارکم لئەهلی وأنا خیرکم لئەهلی باشترینتان ئەوانەیە کە باشترینە بۆ هاوسەرەکانی من باشترین کەسم بۆ هاوسەرەکانم ئەوە تەفسیری حوبی بەی پێکرێ پاشانە فەرمێ وەطیب بۆنیش بۆنی خۆش نەبینراوە ڕسول الله صلی الله علیه وسلم بۆنی خەڵک داگیرکە حەزی لە بۆنی خەڵک هەرو بۆنانی خۆی بوو بۆیە بە هەمان شێوە نیسائیش هەر نیسائەکانی خۆی بوو نەک عامی ژن. هەرچەنە هەندێک لە زانایان تەفسیرەکەی چۆن ئەکەن ئەڵێن ئەو حوبیبەیە مەبەستی بەزەیی هاتنەوەیە بە ئافرەتانە بە گشتی چونکە پێش ئەو ئافرەتان زۆرە چەسێنار ئەچەوسێنرانەوە بە میراتە گیران میراتیشیان نەئەدرایە زینە بە چاڵەکران هەرچی شتی ناشرین بوو پێیان ئەکرا کە رسول الله صلی الله علیه وسلم هاو ئەوانەی هەمووی لەسەر لابردن و ئەی فەرموو استوصوا بالنساء خیرا بە خەڵکی ئەوت باش بن لەگەڵ ئافرەتەکانتان کەواتە حوبی بێ مەبەستی ئەوەیە کە خۆشویستنی ئافرەتان و ڕێز لێگرتنیان و ماف پێدانیان خۆشەویست بووە لەلای رسول الله صلی الله علیه وسلم ئەوە ئەو دوو تەفسیرە زیاتری بۆ ناکرێت. تەفسیری سێیەم تەفسیری مولحیدەکانە کە ئەڵێن پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم حەزی لە ژن بوو و خۆی وتوێتی حەزم لە ژنە ئەوە بەڵگە ئەوە تەفسیری مولحیدەکانە لە 2012 وانەیە لەسەر کەناڵەکان بینیتان کردیان 2006 و 7 تا 12 و 13 ژەر بەردەوام بوو تا ئیتر وردە وردە کوژایە و اینجا ئێستاش مەلای ڵێتەوە بە تەفسیری بۆ کات. پاشان فەرمی وجعل قرة عینی فی الصلاة ڕووناکی چاوم لە ناو نوێژە. رسول الله صلی الله علیه و فەرمی الله سبحانه وتعالی ڕووناکی چاوی منی لە ناو نوێژە داناوە. قرة عینی هەندێک لە علەما فەرموون عینی ظاهر و باطین ئەگرێتەوە یعنی لە ظاهرە رسول الله صلی الله علیه وسلم بە نوێژ مرتاحە بێ لە باطینیشا بە هەمان شێوە لە ناو دڵ و دەروونیە. بە نوێژ. مورتاح ئەبێ و ئاسوودە ئەبێ. بۆیە بەسیڕەت و با بڵێین بەسەڕیشی هەبووە لە نوێژا رسول الله صلی الله علیه و سلم ئاوا تەفسیری ئەکەن. پاشان فەرمی سمعت عبد الله بن عمر يقول قال رسول الله صلى الله عليه وسلم ما أعطيت من دنياكم هذه إلا نسياتكم فەرمی رسول الله صلى الله عليه وسلم فەرموویەتی لەم دنیایەی ئێوەیە من هەر ئەو چەند شتەم پێدراوە نسياتكم یەعنی خۆشەویستی ئافرەت و خۆشەویستی بۆن و خۆشەویستی نوێژ یەعنی ئەو سێ شتە وەکو حەدیثەکەی تر کە باسمان کرد. عن أنس بن مالك أنه كان لا يرد الطيب وحدث أن رسول الله صلى الله عليه وسلم كان لا يرده. حەدیثەکە شاهیدی بە صحیحی هەیە هەر لە پێش وترا خۆی هێنای بە صحیحیە. فەرمی ئەنەسی کوڕی مالک عادەتی وابوو ئەنەس خۆی هەر کەسێ بە هەدیە بۆنی بۆ ببردایە وەریەگر لێی ڕەتی ناکردەوە، یاخود بە هەدیەش پێی بدرایە لە خۆی باو بیداتەوە لە خۆی ڕەتی ناکردەوە. بۆیە ها لە جومعەیە بینی کەسێک شوشەیەکی پێ ئەڵێ ها لە خۆتی بە بۆڵێ لە خۆتی بە هەر چۆنێ بێ شتێکی لێ لە خۆت بە باشە ڕەتی مەکەرەوە سوننەتە ئەتوانی ڕەتیش کەیتەوە بەس باشترە هەر شتێکی لێ وەرگری. و فەرمێی فەرموو رسول اللە صلی اللە علیە وسلم بۆنی ڕەت نەکردووەتەوە تر بە هەدیە پێیان دابێ بە شووشە بە بەشێک پێیان دابێ لە خۆی بە هەر چۆنێک بێ. عن أنس بن مالك كان قال كان لرسول الله صلى الله عليه وسلم إناء من الليل يعرض عليه سواكه فإذا قام من الليل خلا واستنجى واستاك ثم يطلب الطيب في جميع رباع نسائه. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم لە شەوانە دەفرێکی هەبوو، ئیناء دەفرە کە سیواکی تیا دانا، بۆ تەبعەن بۆی سیواکەکە نەرم بێتەوە، سیواکەی خستە ئاوە شەوان لە ناو دەفرێکا بۆی نەرم بێتەوە. ئەفەرمێ کە شەو هەڵەسا ئەچوو بۆ خەلا، خەلا مەبەستی با بڵێین دەست بە ئاو گەیاندنە، واستنجا یەعنی دەستی بە ئاوە گەیان، واستاک دواوە سیواکی کرد، ثم یطلب الطیب فی جمیع رباع نسائه لای هەر هاوسەرێکی بوایە ئەگەڕا بەدوای بۆنا، چونکە لە هەموو ماڵێکیا لەلای هەموو هاوسەرەکانی بۆنی هەبوو، ئەگەڕا بەدوای بۆنا و بەکاری هێنا. ئەمە کەیشە؟ نیوە شەوە. لە کوێ نوێژەکە؟ لە ماڵەوە، ناچێت دەرەوە، بەس بۆنی خۆشی هەر لە خۆیە. بۆ؟ لەبەرئەوەی مەلائیکە لێی نزیکە بێتەوە. رسول اللە صلی اللە علیە وسلم فەرموو مەلائیکە ئەوەی پێ ناخۆشە کە ئینسان پێی ناخۆشە، کەواتە ئەوەشی پێ خۆشە کە ئینسان پێی خۆشە. بۆیە بۆنی خۆش نزیک کەرەوەی مەلائیکەیە و دوور خەرەوەی شەیاتینە. شەیاتین بە بۆنی ناخۆش نزیکە بێتەوە، بەعکسەوە حەزی لە بۆنی ناخۆشە. ئەو کەسەی بۆنی ناخۆشە و گوێی پێ نایە، ئەو شەیاتین لێوەی نزیک. ئەو کەسەشی بەردەوام خۆی پاک و تەمیز ڕاگرێ و بۆنی خۆی خۆشەکە و مەلایکە لەوێ نزیک. ذكر قوله أعطيت الكفيت يعني الجماع. باسی ئەو فەرموودەیەکە کە رسول الله صلی الله علیه وسلم فەرمی الله سبحانه وتعالى توانایی جیماعی پێداوم لە ڕادە بەدەر. طبعا ئەو فەرموودانەی کە هێناویەتی هەر هەمووی ضعیفە، یەک دانەی صحیحە. ئەو فەرموودانەی کە هێناویەتی هەمووی ضعیفە، بە تایبەت ئەوەی لەفظی کەفیتی تیایە، ئەوەی لەفظی کەفیتی تیایە ضعیفە. فەرموودەی کۆتایی کە صحیحە لە بابەکە هێناویەتی فەرمێ عن أنس أن النبي صلى الله عليه وسلم كان يدور على نسائه في الساعة من الليل والنهار وهن 11. قلت لأنس أهل كان يطيق ذلك؟ قال كنا نتحدث أنه أعطي قوة 30 رجلا. طبعا ئەمە کە بە بابێکیش هێناوێتی و حەدیثەکەی ئەخیریش تەواو و حەدیثێکی صحیحە و ئەچێتە ژێر بابەکەوە. هەندێک کەس لەوانەیە وا تەماشای کە عەیبەیە بۆ رسول الله صلی الله علیه وسلم، بەس ئەوە خۆی لە ئەسڵا فەزیلەتە بۆ رسول الله صلی الله علیه وسلم، عەیبە نییە بۆی، کەماڵە بۆی کە پیاوێک بووە هێزی سەرجێیکردنی هەبووە لەگەڵ خێزانەکانی و تواناییەکەشی بەڕادەیەک بووە هی 30 پیاو، وەکو ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ. لێرە گەر تەماشا بکەی ئەنەسی کوڕی مالیک خزمەتکاری رسول الله بوو صلی الله علیه وسلم، عومری 10 ساڵ بوو لە ماڵیا بوو. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم جاری وا هەبوو بە ڕۆژ لە کاتێکا یاخود بە شەو لە کاتێکا، ساعە مەبەستی کاتێکە و ساتێکە لە یەک کاتە، یعنی نەک هەموو ڕۆژ نەک هەموو شەو. سەیەکێ بیەوێت چەند جارە جیماعکا لەگەڵ هاوسەری خۆشی چەند سەعاتێکێ یاخود هەموو شەویەوە یاخود هەموو ڕۆژیەوە تا و تاقەی تێتەوە. بەس دەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم لە یەک ساتە نەک هەموو شەو نەک هەموو ڕۆژ توانایی ئەوەی هەبوو سەرجێی بکا لەگەڵ هەموو ئافرەتەکانی کە یانزەدا نەبوو. ئەوە ئەو پەڕی هێزی رسول اللە صلی اللە علیه وسلم لەو بابەتە ئەوە کەماڵە بۆی نوقسانی نییە. بۆیە خەڵکێک وا تەماشا نەکا ئەگەر ئەمە نوقسانی یاخود عەیب بێ ئەوە کەماڵە بۆی کە ئەوانەی ڕەخنە لەوە ئەگرن خۆیان هاوسەرەکانیان بەجێشتووە بۆ خەڵک لەبەرەی ئەوەنە پیاو نین ئەوەنە کامڵ نین اینجا بە حەب نەبێ ناتوان لەگەڵ لەشفرۆشەکانیشا بخەون بۆ یەکێ نەیە ڕەخنە لەمە بگرێ وە کەماڵە و پیاوەتیە والله جل جلال و پیاویش و ژنیشی وان دروست کردووە ئەو غەریزەیان تیابێ دەی رسول اللە صلی اللە علیە وسلم لەو غەریزەیەشا لەو پەڕی کەماڵا بوو. ئێستا ئەوەی کە وا نییە بەغیلە پێی ڕەخنەی لێگرێ چۆنە بێ وا بێ وا چونکە داماوە خۆی ئەوەنە لە گەنجیا خەریکی دەستی خۆی بووە یاخود بە نەزەری حەرام و بە حەرامی بەم لاولایە ئێستا هیچ پێ ناکرێت بۆیە ڕەسێ ڕەخنە لەوە باشە لەوە نوقسانیە پێی ناخۆشە کامڵتر لە خۆی هەبێ جا بۆ شێوەیەش خۆ ئەوە تا ڕادەیەک بڵێ لەگەڵ هەڕیان زافرەتەکەی سەرجێی کردووە لە ڕۆژێکە یا شەوێکە بەس لە یەک ساتی شەوێکە لە یەک ساتی ڕۆژێکە ئەو پەڕی هێزە بووی. بۆیە فەرمێ لە ئەنەسمان پرسی ئەو توانایی هەبوو؟ ئەنەس دەفەرمێ چی؟ فەرمێ ئێمە ئەمانوت توانایی 30 پیاوی پێدراوە. لە ڕیوایەت ترا هاتووە 40 پیاو، لە ڕیوایەتیشا هاتووە 100 پیاو. اللە جل جلاله لەو ڕووەشەوە لەو پەڕی کەماڵە رسول اللە صلی اللە علیه وسلم با بڵێین پڕ کردووە. ذکر طوافه على نسائه في ليلة واحدة أو يوم واحد هەمان بابە تقریبا و ئەو حەدیثەی پێشووی گرێتەوە. فرمي عن قتادة عن أنس أن النبي صلى الله عليه وسلم كان يدور على نسائه في ساعة من الليل والنهار وهن 11. قلت لأنس هل كان يطيق ذلك؟ قال كنا نحدث يعني نتحدث أنه أعطي قوة 30. هەر لە قەتادەوە بە چەند سەنەدێکی تر هێناویەتی، بەڵام 729 جیاوازیکی تیا فەرمی عن أنس قال كان رسول الله صلى الله عليه وسلم يطوف على نسائه بغسل واحد. ئەم جارە حوکمی با بڵێین حوکمە فیقهیەکەشی ئەهێنێ ئەگەر کەسێک جیماع بکا لەگەڵ هەموو خێزانەکانی یا چەند جارێک جیماع بکا چەند خۆشۆردنی ئەکەوێتە سەر بۆ هەر دانەیەکیان خۆشۆردنێکی ئەکەوێتە سەر نەخێر توانێ بۆ هەر هەموو یەک خۆشەردن بەکار بهێنێ بەس خودی رسول الله صلی الله علیه وسلم جارێکیان بۆ هەر هەمویان خۆیشوە حتا فەرمێ پێم مانودێ رسول الله صلی الله علیه وسلم و صحابی گەڕێتەوە یەک خۆشۆردن بۆیە باشتر نەبوو فەرمووی ئەمە باشترە بەڵام بە یەک خۆشۆردنیش بە هەمان شێوە چەند سەرجێیەکی کردووە لەگەڵ خێزانەکانی. عن أنس قال كان رسول الله صلى الله عليه وسلم يطوف على نسائه في الليلة ثم يغتسل لذلك الليل لذلك غسلا واحدا. عن أنس بن مالك قال كانت لرسول الله صلى الله عليه وسلم ملحفة مورثة مورثة تدور بين نسائه فربما نضحت بالماء ليكون أذكى أزكى يا أذكى لريحها. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم میلحەفەیەکی هەبوو، میلحەف وتمان چیە؟ لێفەیە، لێفەیەکی هەبوو کە ئەچووە لای هەر هاوسەرێکی لێفەکەی خۆی لەگەڵ خۆیان برد، هەرچەند حەدیثەکە ضعیفە صحیح نییە. فەرمێ زۆرجار ئەو لێفەیان بۆ ئاوەڕشێنە کرد بۆی پاکتر بێتەوە. طبعا ئەوەش حوکمێکی فیقهی هەیە کە ئەتوانی بە یەک جل و بەرگ یاخود بە یەک جێگە با بڵێین چەند جیماعێک. صفته عند غشيانه أهله من تستره وغضه بصره. طبعا ئەم بابە هێناویەتی یەک حەدیثی تیایە ضعیفە، حەدیثەکەی صحیح نییە. کە فەرمی رسول اللە صلی اللە علیە وسلم لە کاتی جیماع مقتنع بوو، یەعنی ئەو شتەی کە ئەیدا بەسەریا هێنا بە پێش چاویا، بەڵام حەدیثەکەی ضعیفە، چونکە ئینسان حەڵاڵە بۆی لەگەڵ هاوسەری خۆی هەر چۆنێ سەرجێی بکا، نساؤکم حرث لکم فأتوا حرثکم أنی شئتم، ئایەتی لەسەرە، نەک بە داپۆشراوی و بە تاریکی و بابەتان. بابی دوا فەرمێ ذکر التسلیم علی اهله لیلە البناء، رسول الله صلی الله علیه وسلم هەر خێزانێکی بێنایە کە شەوە چوو بۆ لای چییە فەرموو. فەرمێ عن أم سلمة أن النبي صلى الله عليه وسلم لما تزوجها فأراد أن يدخل عليها سلم. أم سلمة فەرمێ رسول الله صلى الله عليه وسلم کاتێک کە منی مارە کرد و گواستمیەوە کە هاو بۆلام سەلامی کرد. یەعنی سەلام کردن سوننەتە هەر ئەوە هاتووە بزەنێ کەس دوو ڕکعات نوێژەکە لە کاتی ژن گواستنەوە بەس خۆی هەر سەلام کردن هاتووە لە رسول الله صلی الله علیه و سلم من ئەرۆم بیست و ئەوم دیوە تر نازانم ئەگەر نوێژەکە ئێوە هیچ زان لەسەری حەدیث هیچتان بیستووە؟ من هیچم نەبیستوە لەسەری بەس هەندێک کەس دوو ڕکعات نوێژەکەن ئیتر نازانم کێ کردوێتی ئەو دوو ڕکعات نوێژ. کورە خەڵکێ سەلامەکەشی بیرەچێت. فەرمێ ذکر قبوله الهدیة وإثابته عليها، بابێکی داڕشتووە لەبارەی قبوڵکردنی رسول الله صلی الله عليه وسلم بۆ دیاری و هیچ دیاریەکیشی بەجێ نەهێشتووە بەبێ ئەوەی قەرەبووی بۆ بکاتەوە. من هەدیە پێدان سوننەتە، رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی تهادو تحابو، دیاری بەخشن بە یەکتری ئەبنە خۆشەویست و دۆستی یەکتری. و پەشیمان بوونەوە لە دیاریش حەرامە، رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی ئەو کەسەی پەشیمانە بێتەوە لە دیاریەکەی وەکو وایە بڕشێتەوە ڕشانەوەکەی خۆی بخواتەوە. بۆیە نابێ ئینسان لە دیاری پەشیمان بێتەوە. عن عائشة رضی اللە عنها قالت كان رسول اللە صلی اللە علیە وسلم يقبل الهدیة ويثیب علیها، عائشە خاتوونە فەرمی رسول اللە صلی اللە علیە وسلم دیاری وەرەگرت و لەسەریشی پاداشتی دایەوە. یعنی ئەوە نەبێ کە یەکێ هەر دیاریەکە وەرەگرێ تر کەس دیاریە و بەدەستی ناگات، بەس ئەوە بێ دیاری وەرگرێیتەوە خۆشتان نەزانم لە شانازیش پێوەکە عەتری وام بۆ هاتووە، ساعەتی وام بۆ هاتووە، ئەبە تایبەت مەلاکان طبعا ئەو بۆیە بۆی سێڵفیەکی لەگەڵ بکرێ و تۆزێک تیڤی خۆی پێ بەرز کاتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و تۆزێ ڕووی خۆی پێ سپی بکاتەوە لەم لاولاو لەبەرەوەیە جاری وا هەیە قۆڵی خەڵکی پێ بڕن و پارەی خەڵکی پێ خۆن و ئەو شتانە هەیە. جا بۆیە بەڕاستی رسول الله صلی الله علیه وسلم کە یەکێ دیاریەکی بۆ هێنا ئیلا ئەویش دیاریەکی ئەوە بۆ عیش خاتونە فەرمێ بەجێی ناهێشت بەبێ قەرەبوو ئیلا شتێکی بۆ قەرەبووە کردەوە. عن جابر بن عبد الله قال كان رسول الله صلى الله عليه وسلم من أجزأ الناس بيده، فەرمێ جابری کوڕی عبدالله رسول الله صلى الله عليه وسلم لە هەموو کەسێ زیاتر با بڵێین قەرەبووی ئەو کەسەیە کردەوە کە هەدیەیەکی هاتێ، یعنی دەست بڵاوتر بوو لە دانەوەی هەدیە، یعنی گەر خۆی هەدیەیەکی بۆ بهاتایە لەو باشتری ئایەوە بە خەڵک. طبعا ئەو بەبێ هەدیەش هەر هەرچی هەبووە یا بە خەڵک. رسول الله صلی الله علیه وسلم بەبێ ئەوەی کە هەر کەسێ هەدیەشی بۆ بێنێ خۆی کە یەکێ هەر شتێکی لێ داوا بکردایە یا بیبینیایە یەکێ پێویستێتی بۆ تۆ. لەم کتێبەیا بەسەرهاتی زۆری لەو بابەتەمان باس کرد. هەر وشترەکەی جابری کوڕی عەبدوڵڵا کەوتیەوە لێتەکڕمەوە بە 5 دینار، دوایی وتی هەشتی بەنێ و وشترەکەش با هەدیەی خۆی بێ. ینی زۆر بابەتی ترەوەی دەشتەکیەکە کە دێت ڕانە مەڕوشتەکەی داتێ ئەڵێ بۆ خۆ. ئەگەر یەکێکیش هەدیەی بۆ بردبێ دیارە زۆر با بڵێین زیاتر لەوەی خۆی قەرەبووی بۆ کردوێتەوە. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لو دعيت إلى ذراع لأجبت ولو أهدي إلي الكراع لقبلت. رسول الله صلى الله عليه وسلم فەرمی ئەگەر بانگ کرێم بۆ لای چی خەڵک بانگ بکە بۆ داوەتێک لە داوەتەکەی هەر ئێسکی شان هەبێ بخورێ فەرمێ چم کێشەم نییە، یعنی لۆ نەوعان نەبوو بڵێ داوەتەکە بێ زەخم بێ ئەنجام چیم بۆ ئەکەن ئەگەر بێ ئاو نا. وا فەرمێ فەرمووشی ئەگەر کوڕاعێکم بدرێتێ، کوڕاع کڕکڕاگەیە خۆمان هەرەوەی پێڵێ لۆیە ناومان هەر کڕکڕاگە هەیە لە ناو. گۆشتایە، لە بەینی ئێسقان و گۆشتایە. فەرمووی گەر ئەوەشم بەنێ بە دیاری وەریەگرم، تەکەبور ناکەم لە ئاستیا، بڵێم من پێغەمبەری خوام، ئاوم بۆ یەنی. هەبووە مامۆسا بووە گۆشتیان بۆ بردووە ئەوە قوربانی، دوای کابرای گرتبی ئەوە چی بوو بۆ وێنا بوو، هەمووی ئەوە بوو، هەمووی ئەمە بوو، هەمووی ئەوە بوو، ئێسقانی زۆر بوو، چەوری زۆر بۆ لەوە بۆ نەهێنام، بۆ لەمەوە بۆ نەهێنام. خێر لەسەر طلب أبو شيو. عن عائشة قالت كان رسول الله صلى الله عليه وسلم لا يقبل الصدقة ويقبل الهدية. رسول الله صلى الله عليه وسلم صدقەی وەرناگرت، بەس هەدیەی وەرەگرت. شتێک صدقە بوایە وەری ناگرت، بەس هەدیەی وەرەگرت. ئەوە تایبەتمەندی خۆی بوو، ئەوە تایبەتمەندی رسول الله بوو صلى الله عليه وسلم لەگەڵ خانەوادەکەی، ئال و بەیتەکەی، بەنو هاشم و بەنو عەبدولموتەلیب، ئەوانە ئەو تایبەتمەندییان هەبوو. رسول اللە صلی اللە علیە وسلم فەرموو ئێمە، یەعنی ئەو دوو خانەوادەیە، نە سەدەقە وەرناگرین و هەدیە وەرەگرین. عن أنس أن رسول الله صلى الله عليه وسلم قال لو أهدي إلي كراع لقبلت ولو دعيت إلى ذراع لأجبت وكان يأمر بالهدية صلة بين الناس وقال لو اسلم الناس لتهادوا من غیر جوع. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی ئەگەر بانگ کرێم بۆ ذیراعێک ئەڕۆم و کڕکڕاگێکیشم پێ بدرێ بە هەدیە وەری ئەگرم و ئەفەرمێ فەرمانی ئەکرد پێمان کە لە نێوان یەکتریا دیاری ببەخشین بە یەکتری و ئەیفەرموو ئەگەر خەڵکی سەلامەتی بوێ ئەسلەمەوە مەبەستەکەیەتی لتهادوا هەدیەیانەیا بە یەکتری من غیر جوع یەعنی بە بێ ئەوەی کە چاوەڕێی قەرەبووش کەن هەدیەیانەیا بە یەک گوێیان نایە چونکە هەندێک کەس ئەگەر هەدیەیەکی بەیتێ تا نەداتەوە دوایی بۆی نابێتەوە جاری ئەو بەبێ قەرەبوو. عن أنس قال كان رسول الله صلى الله عليه وسلم يدعى إلى خبز الشعير والإهالة السنحخة فيجيب. ئەفەرمی رسول الله صلی الله علیه وسلم بانگ کرا جاری وا بۆ دەعوەتی چی؟ نانی جۆ بە تەنیا. وەڵامی دایەوە چۆی خوارد لەگەڵ کابرا بە ئاوە. ئەو دەعوەتەکە بوو. وە چی کەش؟ الإهالة السنخة هەر خواردنێکە کە بۆنی گۆڕابێ لەبەرەوەی زۆر ماوەتەوە. بۆ نمونە بانگیان ئەکرد بۆ نانێک بۆنی گۆڕاوە وەکو ئەو کاتە نییە کە نانەکە تازەیە. بانگیان ئەکرد بۆ نمونە بۆ شۆربایەک کە چەند ڕۆژێکە هەڵگیراوە ڕەنگ و بۆنی گۆڕاوە گوێشی نایە خوا ڕسول الله صلی الله علیه وسلم لەگەڵیانە چونکە ڕەتکردنەوەی لە تەکەبور بوو. ولقد كانت له درع رهنا عند يهودي ما وجد ما يفتكها حتى مات. و ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم درعێکی هەبوو، زرێیەک کە ئەیپۆشی لە جەنگا، یابووی بە ڕەهن لای یەهودیەک بوو جۆی هێنابوو، هەتا مرد ئەوەندە جۆی نەبوو بیداتەوە درعەکەی وەرگرێتەوە، ئەوەیە کە وەفاتەکە عەلی کوڕی ئەبی تالیب جۆکە ئەباتەوە درعەکە وەرەگرێتەوە. عن عمر بن الخطاب قال كان رسول اللە صلی اللە علیه وسلم اذا اوتی بالهدیە لم یاکل منها حتی یاکل منها صاحبها. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ فەرمی رسول اللە صلی اللە علیه وسلم ئەگەر خواردنێکیان بۆ بێنایە بە هەدیە لێی ناخوارد هەتا خاوەن خواردنەکە خۆی لێی نەخوا، چونکە چی لێ وەرەگرنەوە. هەندێک قسەیان لەسەر کردووە ئەڵێنەوە وتێتی بزانم ئەگەر زەهر خوارد بێ با خۆی بیخوانە، بەس قەت رسول الله صلی الله علیه وسلم لەو نەوعانە نەبووە سیقەی بە هاوەڵەکانی خۆی نەبێ، سیقەی پێیان بوو و تەنانەت لە مەڕی یەهودیەکەشی خوارد. ئەوەی کە مەبەستە لێرەیە زۆر جار کەسێک کە هەدیە گەێنێ بۆ ئازیزێکی زەخت لە خۆیەکە خۆی ئەو شتە بەکار ناهێنێ لەبەرەی توانایی نییە، بەڵام ئەچێ ئەوەی هەیەتی کۆیەکاتەوە تا بیکڕێ بۆ ئازیزەکەی. جا رسول الله صلی الله علیه وسلم وەکو بڵێ شەریکێ کرد لەگەڵیا، ئەوی بێ خۆی لێی خۆی جامل لێ. بۆ نمونە کەسێکمانێ فەقیر حاڵە، بڕیارە هەر ڕۆژێ خواردنێ بۆ تۆ بێنێ، بەڵام سەیری تۆکە تۆ خواردنی فەقیرانە ناخۆی، کابرایەکی هەبووی حەزیشەکە هەدیەکە باتێ، بۆیە چێ زەخت لە خۆیەکە خۆی ئەو خواردنە بە ساڵ بۆی ناخورێ ئەیکڕێوەی هێنێ بۆ تۆ. رسول الله صلی الله علیه وسلم لەویا عادەتی چۆن بوو؟ هەتا خۆی لەگەڵ یانەی خواردانێ بۆ بۆی خۆشی لەو خواردنەی خواردبێ ئەنجا ئەم بیخوا، نەک ئەو نەی خواردو ئەم بیخوا. ئەبەو شێوەیە ئەوە تفسير صحيح حديثك. عن جابر قال صليت مع النبي صلى الله عليه وسلم الظهر والعصر. فلما سلم قال لنا على أماكنكم أهديت له جرة من حلواء فجعل يلعق كل رجل لعقة حتى أتى علي وأنا غلام قال فلعقني لقعة ثم قال أزيدك قلت نعم فزادني اللعقة لصغري فلم يزل كذلک حتی علی آخر القوم. جابری کوڕی عبداللە فەرمی جارێکیان نوێژمان کرد رسول اللە صلی اللە علیه وسلم کە سەلامی دایەوە فەرمووی لە جێی خۆتان دانیشن علی اماکنکم یعنی لە جێی خۆتانە دانیشن. چیان بۆ هێنابوو؟ جڕێک حەلوا. طبعا ئەو حەلوایە وەکو باسمان کرد مەبەستی ئەو حەڵوایە نییە کە بە ئارد و بە شەکر دروست ئەکرێ. ئەوە لێتان تێک نەچێ حەلوای ئەوسا یاخود با بڵێین بە خورما دروستەکرا لەگەڵ ئارد و ڕۆن و ئەو بابەتانە یاخود بە هەنگوین دروستەکرا لەگەڵ ئارد و ڕۆن و شیر و ئەو بابەتانش تێکەڵەکرا. جا ئەمە ئەم خور ئەم حەلوایە کە هێناویانە خەست بووە هەش بووە تەڕ بووە خوراوەتەوە هەبووە خەست بووە خوراوە ئەمە خەست بووە خوراوە. ئەفەرمێ، داینیشانین فەرمووی، جەڕەیەک حەلوام بۆ هێناوە، جەڕە ڕوونە، گۆزەیە، حەلوام بۆ هێنراوە بە هەدیە. خۆی توانی بیباتەوە ماڵەوە بڵێ بابە من یانزە ژنم هەیە، مەعقول نییە بیەم بەمە ئەو ڕەش و ڕووتە، خۆم پێویستمە. ئەڵێ تا ماڵ وەستابێ مزگەوت حەرامە، ئاوایە وت. ئەگەر بە قسەی کوردەواری بکردایە پەندە بەس نا. فەرمووی لە جێی خۆتانە دانیشن. ئەفەرمێ خۆی گەڕا بەسەر هاوەڵەکانیا هەر یەکی لەعقەیەکی پێیان، لەعقە ئەوەندەیە مشتێک، ئاوا دەستی پیا کرد و ئەیدی سوی بە دەستیانە، بۆیە پێ وترێت لەعقەی سوی بە دەستیانە، وەکو شفرە ئاوا دەریکی پێی و بیسوی بە دەستیانە، پاقلاوە بە شفرە دەرێنێ و درێتە دەسە ئاوا. ئەفەرمێ ئەی سوی بە دەستیانە و ئەیان خوارد. جابر ئەفەرمێ گەشتە سەرەی من، دیارە لەعقەی یەکەمی پێ یەکسەر خواردیەتی. دانێکی کەو بەمێ ئیشەڵە بەڵێ بمەرێ بە دەستی ڕسول الله صلی الله علیه وسلم مبارەکە جا جگەرەوەش خۆشە خواردنێکی دەگمەنە ئەفەرمی وتم دانێکی کەم بەرێ فەرمی دانێکی کە یامێ ئەفەرمێ بینیم هەر هەموو ئەهلی مزگەوتەکەی تێر کردی یعنی چی نێشتەوە. عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم كان إذا أوتي بالباكورة من تمر قال اللهم بارك لنا في مدينتنا ومدنا وصاعنا وجعل واجعل مع البركة بركة. باکوورە چییە؟ لە بیکرەوە هاتووە. ئافرەت هەر پێگا ئەبێ بە بیکر کچ. هەر شتێ پێ بگا ئەوە باکوورەیە. یەکەم بەری کە پێگا ئەوە باکوورەی باکوورەی پێوت. ئیتر خورمایە، هەنارە، هەنجیرە، هەرمێ، هەر شتێک هەیە، هەر میوەیەک کە یەکسەر پێ ئەگا ڕاستەوخۆ ئەوە باکوورەی پێ وترێت. جا ئەهلی مەدینە کە میوەیەکیان پێ ئەگەشت، لێرە ئەم باکوورەی بە تەمر هێناوە. بۆ نموونە خورماکەیان پێ ئەگەشت، ڕاستەوخۆ یەکەم بەرهەم و بەشیان ئەهێنا بۆ ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم. لەبەر چی؟ لەبەرئەوەی بەرەکەتی بەرکەوێ. ئەمە یەکەم بەرهەمە با رسول اللە صلی اللە علیە وسلم بەشدار بێت تیایا بۆی بەرەکەت بەر بەروبوومەکەمان بکەوێ. ئەفەرمێ هەر کاتێ باکوورەیەکیان بۆ بێنایە لە خورما طبعا هەر باخێ پێ گشت ئەیان هێنا فەرمی ئەم دوعایە کرد اللهم بارك لنا في مدينتنا ومدنا وصاعنا واجعل مع البركة بركة. حدیثەکە بە صحیحی هاتووە. فەرمێ دوعا کرێ فەرمووی پەروەردگارم بەرەکەت بخەرە شارەکەمانەوە. مد و صاع ئەوە مدە صاعیش چوارەوەنەیە یعنی بەرەکەت خەرە ناو کێشانە و پێوانەشمانەوە قیاساتی کێشانە و پێوانەمانەوە و لەگەڵ ئەو بەرەکەتەیە بەرەکەتی تریش تێخە. ئایا ئەم دوعایە بەس بۆ شاری مەدینە یا ئێمەش دەتوانین بیکەین بۆ شارەکەی خۆمان؟ توانین بیکەین بۆ شارەکەی خۆمان. بە تایبەت مەلاکان خۆ زۆر جار خەڵک کە باخوش تەڕنێتەوە پێگا ترێ هەرچی هەیە بۆیە هێن ئێ با دوعای بکا قەیچێ با دوعای بکا ئەتوانی بیکەی. رسول الله صلی الله علیه وسلم بۆ مەدینەی کردو تۆش سوننەتە بۆ شاری خۆتی بکەی. ئەفەرمێ ثم يعطيه أصغر من يحضره من الولدان. ئەنجا ڕاستەوخۆ لەو خورمایی بەکێدا بچووکترین مناڵ کە لە مزگەوتەکەیە لە مناڵی سەحابەکە و ئاماژەیە بۆی کە مناڵ حەزی بە شیرینیە و بزاتیش ئەگەر بچکۆلە بێ مناڵەکە بێ دەسەڵات و لاوازە خورمای بیتێ بۆ مێشک و بۆ زۆر شتی باشترە. عن أبي هريرة قال كان النبي صلى الله عليه وسلم إذا أوتي بأول التمرة و أول التمرة تفسيری چیەکە باکوورەکە. دعا فيها بالبركة ثم نظر إلى أصغر ولد يراه فيعطيها إياه. هاوشێوەی حەدیثەکەی پێشوو. ذکر عیادته المریضە صلی اللە علیە وسلم، رسول اللە صلی اللە علیە وسلم چۆن سەردانی نەخۆشی ئەکرد. عن أنس قال كان النبي صلى الله عليه وسلم لا يعود المريض إلا بعد ثلاث. فەرمی رسول اللە صلی اللە علیە وسلم لە دوای سێ ڕۆژەوە نەبوایە سەردانی نەخۆشی ناکرد. دوای سێ ڕۆژ سەردانی ئەکرد. طبعا دوای سێ ڕۆژ عادەتەن نەخۆش لە دوو حاڵەت تێپەڕ ناکات. یا حاڵی ئەگاتە ئەوەی کە ئیتر لە دنیا دەرچێ ئەوە سوننەتە سەردانیکی، یاخود حاڵی باشە بێ لە قورساییەکە تێپەڕێ ئەوەش دیسان لەو کاتەیا سەردانیکەی باشترە، چونکە هۆشی لای خۆیەتی، حەوسەڵەی هەیە، تاقەتی هەیە گوێ لێگرێ، تاقەتی هەیە لەلات دانیشێ. و هەندێکی ترم حەدیثەی ئەنەس بەچی تەفسیرەکەن؟ بەوە تەفسیرەکەن فەرموون رسول الله صلی الله علیه وسلم بۆ خۆی لە دوای سێ ڕۆژەوە هەواڵی هاوەڵەکانی ئەپرسی. فەرمی هەر هاوەڵێکی سێ ڕۆژ دیار نەبوایە ئەیفەرموو لە کوێیە؟ نەخۆش بوایە سەردانی ئەکرد، لە سەفەر بوایە دوعای بۆ ئەکرد، لەوێ بوایە ئەچوو بۆ لای ئەبۆ شێوە. بۆیە ئەو تەفسیرە صحیحترە بۆی. عن محمد بن نافع بن جبير عن أبيه قال قال جبير رأيت النبي صلى الله عليه وسلم عاد سعيد بن العاص فرأيته يكمده بخرقة. ئەفەرمێ، نافعی کوڕی جوبەیر لە باوکیەوە ئەیگێڕێتەوە کە جوبەیری ناوە، ئەفەرمێ، ڕەسوڵ اللەم بینی صلی اللە علیە وسلم سەردانی سەعیدی کوڕی عاصی کرد، نەخۆش بوو، و ئەفەرمێ بینیم ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم خیرقەیەکی پێ بوو، خیرقە دەستە سڕە کلێنسە خاولیە شتێ لەوە ئەگرێتەوە. ئەفەرمێ تەڕی کردبوو بەوە ئەی پێچا یکمده یاخود ئەی سڕیەوە دەسی پیایانە یاخود لەسەر ناوچاوانی دایانە شتێکی لەو بابەتە ئەکا. خۆمان کە یەکێ تای بێ بە ئاو و بە پەڕۆ سەفێنکیەکەینەوە، ئەمەش هەر ئەو کردارەیە، چونکە ئەوسا شروبی تا نەبوو، حەبی تا نەبووە، دەرزی نەبوو، رسول اللە صلی اللە علیە وسلم بە پەڕۆیەکی تەڕ، خیرقە پەڕۆیەکی تەڕە، با بڵێین تاکەی سارد دەکردەوە، یانی خودی خۆی سەردانیشی کردووە و عیلاجیشی کرد. عن أنس ابن مالك رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يجيب الدعوة المملوك يجيب دعوة المملوك ويركب الحمار ويلبس الصوف ويعود المريض. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم ئەگەر عەبدێکیش کۆیلەیەکیش دەعوەتی بکردایە وەڵامی ئەدایەوە. خۆ کۆیلە چ خواردنێکی هەیە، چ ماڵێکی هەیە، چ حاڵێکی هەیە، و خۆی کۆیلەیە ئەبێت چی هەبێت؟ فەرمی رسول الله صلی الله علیه وسلم وەڵامی دەعوەتەکەی ئەدایەوە، ئەڕۆشت، تەکەبوری ناکرد لە ئاسیا و سواری گوێدرێژیش ئەبوو و جلوبەرگی خوریشی لەبەر ئەکرد و سەردانی نەخۆشیشی ئەکرد. طبعا ڕوونە رسول الله صلی الله علیه وسلم سەردانی هەر نەخۆشێکی کردووە کە ئەگەر بێت و کافریش بێ. سەردانی مامی ئەکرد بۆ ئەوەی نەسیحەتی بکات بۆی ئیمان بهێنێ. سەردانی مناڵێکی یەهودی کرد کە خزمەتی رسول اللە کرد وەکو وەفایەک بۆی، وەفای هەبوو بۆی، ئەوە بوو دەعوەی کرد و نەسیحەتی کرد و مسوڵمان بوو. دوای کە هاتە دەرەوە رسول اللە صلی اللە علیه و سلم فەرمی سوپاس و ستایش بۆ اللە کە ڕزگاری کرد لە ئاگر. ئەبەو شێوە رسول اللە صلی اللە علیه و سلم سەردانی ئەوانەی کردووە، ئەنجا چ جای سەردانی سەحابەکانی بکا و سەردانی هاوەڵەکانی خۆی و خزمەکانی و نزیکەکانی و زۆر زیاتر کردوێتی. سبحان اللە تەماشاشەکەی ئەبو تالیب مامی بوو ئیمانی پێ نەهێنا. باشە لەبەرەوەی ئەوانەی چواردەوری دڵسۆزی ئەبو تالیب نەبوون، هەر زوو پێیان و دیمان نەهێنی ئیمان نەهێنی، بە عاتیفە وایان لێکرد ئیمان نەهێنێ. چۆن ئیمانە هێنی؟ یعنی ئەی چی ئەڵێی لەبارەی عەبدولموتەلیبەوە؟ ئەو هەموو پیاوە باشە لە ڕێچکەی عەبدولموتەلیبا ڕۆشتوون، یعنی ئەوانە هەموویان خراپ بوون، ڕێگاکەیان غەڵەت بووە، نەکەی ئیمان بە محەممەد بێنی، ئەگەر ئیمان بۆ بێنی ئەواڵی ڕێگاکەی ئەوان هەمووی غەڵەت بوو. بۆیە وتی ئەموت و أنا على ملة عبد المطلب، ئەمرم و لەسەر ڕێبازی ئەوانم. ناڵێم ڕێبازی ئەوان خراپ بووە، عاتیفەی هەبوو بۆ باو باپیرانی خۆی، ئیمانی نەهێنا. وەکو چۆن ئێستەش خەڵک هەیە بە ئایەت بە حەدیث بۆی ڕوونەکەی دەڵێ ئەم شتە کوفرە دەستی لێ هەڵگرە. زۆرە لەوانە کەچی ئەڵێ چی؟ ئەی بۆ مەلا فڵان وا ناڵێ. عاتیفەی مەلا فڵان لە کوفرا ئەیهێڵێتەوە. باشە ئەوە لەوەتەی هەبووە کێشە بووە. محەممەدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی ئەڵڵای لێ بێ فەرمێ هەر کتێبێکمە نووسی لەبارەی کوفر و ئیمانەوە ئەمنارد بۆ هەموو عولەماکانی وڵاتەکەی خۆم ئەموت بیخوێنەوە ئەگەر غەڵەتێکی تیا پێم بڵێ. ئەڵێ هەموویانیان خوێندوە یان تەواو یەک عەیبی نیە هەمووی قورئان و حەدیثە. ئەموت دەوەرن با تەطبیقی کەین. وەرن با تەطبیقی کەین ئەوەی کافرە بە کافری بزانین ئەوەی ئیماندارە بە ئیمانداری بێن. یان لەوەیە لەگەڵ نین. بۆ عاتیفە نەیەهێشت. ئەی کابرا چۆن دانیشێ یەعنی لەشکرێک لە ئەوانەی کە ئەو خۆشیەوێن و دۆستایەتیان ئەکا و پارویان لەگەڵ ئەخوا و دەعوەتیان لەگەڵ ئەخوا و یەت و ئەڕوا و پارەیان لێ پەیا ئەکا و کەسابەتیان لەگەڵ دانیشێ هەمووی کافر کە نایکا. ئێ ئەبو تالیب لەبەرەو عاتیفەیە یەعنی ئیمانی نەهێنا یەعنی من دانیشم ئەوانە هەمووی کافر کەم؟ بڵێ محەممەد ڕاستەکە وەڵا لە ناو قڕش قوڕەیشا حەیا مەچێ ئێ خۆ ئەوە مرد بۆ چارەنووسی خۆی ڕۆی تر خۆ دنیا بۆ تۆ نەماوە تا حەیا بچێ یا نەچێ نە وەڵا وای وت وتی نا ئیمان ناهێنم باشە کەچ سبحان الله مناڵێکی یهودی ئیمانی رسول الله صلی الله علیه و سلم پێ فەرمی بڵێ لا اله الا الله محمد رسول الله. مناڵەکە لەبەر باوکی ناوێرێ بیڵێ، بە دڵەیڵێ بەس بە دەم ناوێرێ بیڵێ، سەیری باوکیەکە. باوکی چونکە دڵسۆزی مناڵەکەیە چی پێ فەرمێ؟ فەرمێ ئەطع ئەبا القاسم. ئەمەنە نالەبارە ئەو یەهودیە ناڵێ موسڵمان بە، بەقەینا گوێڕایەڵی ئەبو القاسم کرد. باشە ناڵێ موسڵمان بە، گوێڕایەڵی ئەبو القاسم کرد. وەکو بڵێ پێڵێ سەرۆکی مەدینەیە و هی دەوڵەتەکەیە و تۆ قەیچەکە بەقسەی. بەڵام ئەو لە دڵەوە هەرەی ویست بیهێنێ، ئەگەر بە دەمیش نەیوتایە هەر وتبووی لە دڵی خۆیان. ئەو ترسەی لە باوکی هەبوو، باوکی ترسەکەی لێ ڕەوانەوە، مناڵەکە وتی، کە وتیشی، ڕەسوڵ اللە صلی اللە علیە و سلم دەرەوە فەرمووی سوپاس بۆ اللە کە ڕزگاری کرد لە ئاگر. بۆیە مسوڵمان دەبێ خواخوای بە یەکێ ڕزگاری بێ لە ئاگر نەکچێتە ناوی. وە کاتێکیش کە بە تۆ بە یەکێ ئەڵێی تۆ کافری و ئاگاو لە خۆ بێ وەرەوە ناو ئیمان، ئەمە تۆ خەمتە تۆ ڕزگاری کەی لە ئاگر. ئەوەی کە کەلەولا ئەڵێ پێی نەڵێی کافری تۆ بی بە تەکفیری و هەقە نەبێ بە هەر کافر بێ ها ئەو دوژمنیەتی ئەوە بچێتە ناو ئاگر ئەو دوژمنیەتی لەسەر کوفر بمێنێتەوە بەردەوام بێت تا ئەچتە ناو ئاگر. بۆیە ئەم ساڵانەی ئاخر زەمان هەڵخەڵەتێنە ڕسول الله صلی الله علیه و سلم وا فەرمی صدق فيها الكاذب ويكذب فيها الصادق. پێوەرەکان عەکسە بنەوە تیایە ئەوەی کە دڵسۆزی خەڵکە ئەیان ترسێنێ لە کوفر و شیرک و ئەڵێ دوورکەونەوە لێی، بەوە ئەڵێن توندڕەو و تەکفیری و کەسێکی خراپ. ئەوەشی کە خیانەت لە خەڵکەکە لەناو کوفرا ئەیان بینێ هەر موجامەلەیان ئەکا بۆی ماڵیان بخوا و بەکاریان بێنێ بۆ بەرژەوەندیەکانی خۆی ئیتر حیزبی بێ شەخسی بێ، ئەوە پیاوی چاکە، ئەوە نەرمونیانە، ئەوە میانڕەوە یا میاوڕەوە، ها؟ ئاوای لێ هاتووە. ئەڵێ چی؟ چی لەو خەڵکە ئەکەی؟ جا فەرمێ ويعود المرض. پاشان فەرمێ ذکر فعله عند عطسه رسول الله صلی الله علیه وسلم کە ئەپژمی چی ئەکرد. طبعا ئەمە بۆ کۆکەش و بۆ پژمینیش وابوو و ئەم ئادابانە بەداخەوە ئێستا لە مسلمانانە نایبینی زۆر بەکەمی. جا رسول الله صلی الله علیه وسلم ئەم ئادابانەی بەکارهێناوە گەر خۆشی بە تەنیا بوو بێ پژمی بێ. یا کۆکی بێ تەماشای کەن. عن أبي هريرة قال كان النبي صلى الله عليه وسلم إذا عطس یەکەم چی خفض صوته ئەمە یەکەم وتلقاها بثوبه ئەمە دووەم وخمر وجهه سێ شتی کرد کە ئەپژمی رسول الله صلى الله عليه وسلم حدیثەکە شاهیدیە صحیحە سێ شتی کرد یەکەم دەنگی پژمەکەی کەمە کردەوە ئێستا بەرزی ئەکاتەوە ئاحوو هاوارەکە لە نوێژەکەیە باشە ئەو دەنگی نزمە کردەوە ئەمە لە نوێژی شانیە لە مزگەوتی شانیە خۆی بە تەنیا لە جێگایەکی خۆیان باشە دەنگی نزمە کردەوە یەکەم شت پژمەکەی بەرز ناکردەوە بەڕڵای ناکرد هاوارکە ئەنجا دوایە فەرمێ ڕاستەوخۆ جلەکەی ئەگرت پێشی بە پژمەکە ئەگر بۆ بۆی ئەو پرژەشتەی بڵاو نەبێتەوە بەر خەڵک نەکەوێ. یانی لەم شەوانەیا برادەرێ بۆ لام وتی گدانێ لە پاڵما وتی هەرچی کۆکیوە وتی ئەو سەر فەرشەی ئاوام بۆ خۆی ئاوەڕشێن کردو هین نەمەزانی سوژدە لە کوێ بەرم. ئەسڵەن کە تۆ خۆتە پێ ناگیرێ نەخۆشی کۆکەیەکی زۆرت هەیە لەسەرە نییە بێ بۆ نوێژ برا ببی بە تەشویش بۆ خەڵک و ببی بە ناڕەحەتی بۆ خەڵک لەسەر نییە مەیە مەیە لە ناو خەڵکە هەر خەریکیەوە بی. نوێژەکە ناهڵی گوێی لە هیچ بێ، ناهڵی هیچ بکا. ئەنجا ئاهۆڕشێنیەکی بە چواردەوری خۆتا کابرا پێی ناخۆشە برا. سێیەمیش چیە کرد؟ دەموچاوی خۆشی داپۆشی، دەموچاوی خۆی هەمووی داپۆشی، بۆیە ئەو پرژەیە لە دەموچاوی خۆی تەجاوز نەکا. باشانە فەرمی عن ابی هريرة قال كان النبي صلى الله عليه وسلم اذا عطس خمر وجهه، خمر وجهه يعني دەموچاوی داپۆشی. عن ابي هريرة ان النبي صلى الله عليه وسلم كان اذا عطس غطى وجهه بثوبه او يده ثم غط بها غض بها صوته. فەرمی رسول الله صلی الله علیه وسلم گەر بپژمیایە یا بە دەستی یا بە جلەکەی، گەر جلەکەی هەبوایە بە جلەکەی فریا بکەوتە دەموچاوی خۆی داپۆشی، فریا نەکەوتە یەکسەر بە دەست دەموچاوی خۆی یەگرت بۆ پژمێ بڵاو نەبێتەوە. وا فەرمێ دەنگیشی نزمە کردەوە، چونکە بەڕاستی ناخۆشە تۆ ئێستا لە مزگەوتێکە، ئەم مزگەوتە 10 ڕیز هەر ڕیز خەڵکیە، هەر ڕیزی 150 نەفەرەگرێ، یەوە 1500 کەس، 50 کەسی بپژمێ ئەبێ هەمووی ڕاکە، 50ی بکۆکی ئەبێ هەمووی ڕاکە، نوێژی تیا ناکرێ بەڕاستی. ئەبەو شێوەیە دەنگ بەرز کاتەوە و هاوار کاومانە ئەبێ هەمووی ڕاکە، ئەڵا بەتاڵی کا و بڕوا بەجێ بێڵێ. بۆیە جوان نییە. یعنی ئێستا لە دەرسێکە دانیشتوین، شەوان زیاتر خەڵک ئەمێنێتەوە، نزیکی 500 کەسێک ئەمێنێتەوە، با 50 کەسی بکۆکێ دەرسەوترێتەوە، گوێی لێ گیرێ ناگیرێ. تۆ بە ناڕەحەتی بۆوانی کە هەر ئەژمێنیتەوە، یعنی کۆنتترۆلی کۆکەکەت بکە، کۆنتترۆلی پژمەکەت بکە، وەکو چۆن رسول الله صلی الله علیه وسلم هەوڵیاوە کۆنتترۆلی کە. حدثنا ابن عجلان بإسناده عن النبي صلى الله عليه وسلم قال كان إذا عطس غض بها صوته وأمسك على وجهه. بە هەمان شێوە فەرمێ دەنگی نزمە کردە و دەستێگر بە دەم و چاویەوە. عن أبي هريرة تا 752 بڕن، ئەوانە فەرمودانی تر هەمووی دووبارەیە. كان رسول الله صلى الله عليه وسلم إذا عطس غطى وجهه بثوبه ووضع كفيه على حاجبيه. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ گەر بکۆکیایە بە جلەکانی دەموچاوی خۆی داپۆشی و دەستەکانی ئاوا ئەگرت هەتاوەکو سەر برۆکانی. پاشان ئەفەرمێ الجزء الثامن، ئەمە جزئی کۆتایی کتێبەکەیەوە، هەندێکی لێ ڕۆین و ئینشاءاللە کەیەڵینەوە بۆ سبەینێ، ئەگەر وا بڕوا سبەینێ احتمالە تەواوی بکەین. فەرمێ ذکر استعماله يده اليمنى واستعماله يده اليسرى. ئایا رسول الله صلی الله علیه وسلم هەردوو دەستی چۆن بەکارێنەوە، دەستی ڕاست و دەستی چەپ؟ فەرمێ طبعا بۆ بە یومنا وترێ یومنا و بۆ یوسرا پێ وترێ یوسرا؟ ئێستا ئەڵێن ڕاست چەپ، بەس خۆی یەمین و یەسار. یومنا علەما فەرموون لە یومنەوە تۆ، یعنی تەبەڕک، یعنی بەرەکەت، یعنی ئەم دەستە بەرەکەتی زیاترە بۆ ئینسان و ئەو شتانەی کە بەڕێزن بەو دەستە بیکەی بەرەکەتی زیاترە بێ بۆت. بەویش ئەوترێ یەسار. هەندێک ئەڵێن لە یوسرەوە هاتووە، ئاسانکارییە بۆ ئینسان، چونکە پاککردنەوەکان بۆ دەساکە ئیتر کاری ئاسانە. کە ئێمە ئەڵێن ڕاست و چەپ، خەڵک وا سەیرەکە ئیتر هەر ڕاست باشە، چەپ هەر نەبوایە باش بێ، بەس خۆی وا نییە، هەردووکی پێویستە و هەردووکیشی چاکە. بەڵام ئەو کارانەی کە با بڵێین پاکیەتیە بۆ خۆت و ڕێزە بۆ خۆت بە دەستی ڕاست بیکە بەرەکەتی تێکەی و کارانەشی کە پاک کردنەوەیە با بڵێین لابردنی شتی پیس و زیان بەخشەوە بە دەستی چەپ بیکە ئاسانکاری بۆ خۆت. ئاوا تەماشای بکە. و رسول الله صلی الله علیه وسلم هەر دەستی بەکارێناوە، بەس هەر یەکەیان بۆ ئیشی خۆی و لە ڕووی طبیشەوە ئەوە تەواوترە، ئەوە تەواوترە. تۆ بە دەستی ڕاست بخۆی بە دەستی چەپ پاک کەیتەوە هیچ کاتێک پیسی بەرەو دەمە ناڕۆ، بەس کە بەڕاست خوارد و بەڕاستیش خۆ پاک کردەوە ئەوە پیسی بەرەو ناو دەم تەڕوە، وایە نا؟ بە ئینسانە بێ ئاگاداری ئەو بابەتە بێ. فرمودە یەکەم کە هێناوێتیە فەرمێ عن عائشة أن النبي صلى الله عليه وسلم كان يجعل يده اليمنى لطهوره وطعامه وكانت يده اليسرى لخلائه وما كان من الأذى. فەرمێ رسول الله صلى الله عليه وسلم دەستی ڕاستی دانابوو بۆ شتە پاکەکان و بۆ نان خواردن و بۆ ئاو خواردن و بۆ سیواکردن و بۆ بابەتانە. و دەستی چەپیشی دانابوو بۆ پاککردنەوەی پیساییەکان، دەست بە ئاو گەیاندن لەسەر ئاو و ئەو بابەتانە. و ئەرو فەرموودەی هێناوە، فەرموودەی دوایژەر هەمان شتە بە سەنەدێکی تر. ذکر كثرة مشورته لأصحابه. رسول الله صلى الله عليه وسلم یەکێک لە تایبەتمەندیەکانی چی بوو؟ شوڕا بوو. هەر سوڕەتێک هەیە لە قورئانا بە ناوی سوڕەتی شوڕا، وامرهم شوری بینهم، موسڵمانان ئەبێ مەشۆرەت بە یەکتری بکەن بە بەردەوامی. ئەمە خاڵی یەکەم. و ئایەتی فەرمانکردن بە شوڕا بۆ رسول اللە کەی دابەزی؟ فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر، کەی دابەزی؟ لە دوای جەنگی ئوحد. چی لێ تێگەن هەردووی فەقیهەکان؟ ئەو ئایەتە لە دوای جەنگی ئوحد دابەزیوە. ئە نا، جەنگی ئوحد رسول الله صلی الله علیه وسلم شورای پێکردن وابوو پێشەوەی جەنگەکە بکەن. ئەو بوو گەنجەکان هەموویان لەگەڵەوەیا بوون کە دەرچن، وابوو لە دەرچوونەکە زەرەریان کرد. وایە؟ یعنی بۆیە رسول الله صلی الله علیه وسلم تر بیوتایە لەمە دوایتر شوڕایان پێ ناکەم ئەو تا زەرەرم کرد. ئاەت دابەزی فەرمی نەکەی تەرکی تۆرە بێ شوڕایان پێ بکەی. تێگەن لەوە؟ یعنی معنایەکی جوانی تایە نەکەی لە نەجاحەت نەهێنانی ئەو شوڕایەیە تۆ شوڕا تەرک کەی، هەر بێ بیکەی، مەشوەرەتێ هەرە بێ هەبێ. حادیثەکە و ئایەتەکە ئەوەمان پێڵێ کە پێشەوە فەرمووی فاعف عنهم واستغفر لهم، دوای فەرمووی وشاورهم في الامر واذا عزمت فتوكل على الله. تێگەشتن لەو بابەتە؟ ئاو ورسول الله صلى الله عليه وسلم بەبێ شوڕاش ئەیتوانی کارەکانی خۆی بکە. ئەمە معنای ئەوە نییە رسول الله صلى الله عليه وسلم شوڕا نەبووە زەرەریە کرد یاخود کارەکانی نەجاحەتی هێنا، چونکە رسول الله صلى الله عليه وسلم هەموو شتێکی بە وەحی بوو، إن هو إلا وحي يوحى علمه شديد القوى. شوڕای خۆی هەبوو، جبریل بوو. کاتێک کە مەلایکەیەک هاو پێی وت اللە سبحانە وتعالی تۆ سەرپشکەکە لە نێوان ئەوەیە عەبد بی یاخود عەبد و پێغەمبەر بی یاخود پێغەمبەر و مەلیک بی، شوڕای بە کێ کرد؟ فەرمووی تەماشای جبریلم کرد وەکو شوڕایە بۆ، فەرمووی تەواضع بنوێنە، وتم عەبد و پێغەمبەر بم نەک مەلیک و پێغەمبەر. ئەو ئەهلی شوڕای خۆی هەبوو کە مەلایکە بوو کە جبریل بوو عەلەیهی سەلام. بەڵام لەگەڵەوەیان شوڕای کرد بە سەحابەکانی و فەرمانیشی پێکردن کە شوڕا بە یەکتری بکەن. وای فەرموو کەسەی شوڕا ئەکا مەشۆڕەتی هەیە هەرگیز تووشی پەشیمانی نابێت، چونکە عەقڵی چەند کەسێ باشترە لە عەقڵی کەسێ. بەڵام ئایا مەشۆڕەت بە هەموو کەسێ ئەکرێ؟ طبعا چەند مەرجێکی هەیە. هەر مەرجێکیان نەبێ لەو کەسەیە کە تۆ تۆێ مەشورەتی پێ بکەی بێ نەیکەی. یەکەمیان خۆشتی بوێ، مەشورەت بە دوژمن ناکرێ. يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا ودوا ما عنتم قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر. ئەمە ئایەت. ئەی ئەوانەی ئیمانتان هێناوە نەکەن بیتانەیەکتان هەبێ، یەعنی ڕاوێژکارێ ڕاوێژی پێ بکەن، شورای پێ بکەن کە جگە لە خۆتان بێ. ئەمە بۆچی دابەزی؟ یەعنی ئەمیش هەر لە سوڕەتی ئالی عومرانە، ئایەتی شوڕاکەش هەر لە سوڕەتی ئالی عومرانە، ئەمیش هەر دوای جەنگەکەیە. چونکە ئیبن سەلول ئەو کاتە وتی چی؟ وتی ئەگەر مەشوڕەتی بە ئێمە بکردایە ئاوای لێ بەسەر ناهاو. چونکە ئیبن سەلول ڕاکەی لەگەڵ چی بوو؟ لە مەدینە دەرنەچن. باشە ئەین زۆر عەجایبە ئاەتەکان، کەچی هێشتا ئاەت دابەزێ هەڵێ و منافقە و مەشورەتی وەرنەگری. و ئەی ئیمانداران ئێوە کەسێک وەکو خۆتان ئیماندار نەبێ پرس و ڕای پێ مەکەن و مەشورەتی وەرمەگرن خۆشی نەوێن. بۆ؟ چونکە ئەو منافقانە ئێوەیان خۆشەوێ نا، لا یەلونکم خبالا ودوا ما عنتم، ئەوان گوێ نایەنە ئێوە چیتان لێ قەومێ و زۆریان پێ خۆشە هەرچی ناڕەحەتیە توشتان بێ. بۆیە نەکەی مەشورەت بە دوژمنەکەت کەی، چونکە ئەو قەت مەسڵەحەتی تۆی ناوێ. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، لا تشاور الا عاقلا، مشاورەی ئینسانی عاقڵ نەبێ نەیکەی. چونکە بەڕاستی ئینسانی بێ عەقڵ، علیک السلام و رحمە اللە، جاری وا هەیە ئەیەوێ بەرزێ کاتەوە کەچی پشتێ ئەشکێنێ. بۆیە لە کۆنەوە وتیانە دوژمنەکەشە عاقڵ بێ باشە، هەر دوژمنەکەشە عاقڵ بێ باشە. بۆیە ئینسانێک عاقڵ نەبێ مەشورەتی پێ نەکەی. ئەمە خاڵی دووەم، خۆشی بێی دڵسۆزت بێ. خاڵی دووەمیش عاقڵ بێ. خاڵی سێیەم عالیم بێ بەو شتەی کە تۆ ئەتەوێ بیکەی. و ئەگەر کابرا خۆی عالیم نەبوو هاتن مشۆرەتیان پێکرد لە شتێکە، نابێ ڕای خۆی بڵێ، بێ بڵێ نازانم. ئێمە هەندێک کەس کەیە باسی شتێکە ئەڵێ مێوە بکەین، کاڵم وەڵی من لێی نازانم، پێی ناخۆشە. ئێ بە بێ عیلمە لە خۆمەوە شتێ پێ بڵێم، ئێ نایزانم. ئەو ئەوێ نا بە بێ عیلم هەر لە خۆتەوە شتی پێ بڵێ. لەم بەینایە برایەک هاتبوو ئەویست کەسابەتێ بکا، وتم وەڵی نازانم من ئەو کەسابەتە کە هاتوچۆی دەوڵەتێک ئەکا و شتێک هێنێ، وتم وەڵی نایزانم. تۆ ئەڵێی چی بیکەم؟ وتم وەڵی نازانم چۆنە، هەر لە خۆمەوە چی و پێ بڵێم. وتم لە یەکێ بپرسن کە ئەهلی ئەو ئیشە بێ، ئەو باشترە توانێ ڕێنمونی بکە. بۆیە مەشۆرەت بە یەکێ مەکە کە عیلمی ئەو شتەی پێ نییە، کە لێی نازانێ. ئێستا زۆربەی گەنجەکان کە یانەوێ ژن بێنن بە ڕەفیقەکانیان کە ژنیان نییە ئەڵێن ئەرێ ژن بێنم تۆ ئەڵێی چی؟ بابە ئەو نازانێ ژنێنان چییە. تۆ چی بە یەکێ ئەڵێی بەقەر خۆتی لێ زانێ. ئەمڕۆ بۆ لای یەکێ لەوانەی کە ها مثنى وثلاث ورباع هێناویەتی بزانە چۆن پێتەڵێ کورە گەر خراپ بوایە من چوارم لێنان من سیانم لێنان کورە بڕۆ بیهێنە ها ئافرەت گوناحیشە سێ چوارێ بگرە خۆ قەیچێکە. بەڕاستی یعنی ئەو شتە با ئەو ئینسانە عیلمی هەبێت تیایە، ئیتر عیلمەکەی کەسبیە خوێندوێتیەوە دیراسی کردو یا تەجریبیە خۆی تەجروبەی کردووە، ئەنجا مشاوەرەتی پێ بکە. ئەم سێ خاڵە گرنگە بۆ ئەو کەسەی کە تۆ مشاوەرەتی پێکی. ئەوە تەمان ئێمە باسیەکەین لەسەر و هەموویەوە بێ ئیماندار بێ. ئەو بابەتێکە یانی دوای ئیمان ئەو سێ خاڵە ئەهلی تەوحید بێ. فەرمی عن عائشة قالت ما رأيت رجلا أكثر استشارة للرجال من رسول الله صلى الله عليه وسلم. عائشە خاتونە فەرمی کەسم نەدیوە بەقەر رسول الله صلى الله عليه وسلم مەشۆرەت کا بە پیاوان، لە هەموو شتێکا پرس و ڕای هەبوو رسول الله صلى الله عليه وسلم. حتى لە حدیثێکی ترا عائشە خاتونە فەرمی كان أكثر ما يقول لأصحابه أشيروني أشيروني. زۆرە چوە ناو هاوەڵەکانی وی فەرموو ڕێنمونیم بکەن ڕێ یارمەتیم بەن ڕای خۆتانم پێ بڵێن. بۆیە بەڕاستی مەشۆڕەت دژی چیشە؟ دژی تەکەبورە. ئەو کەسەی کە شوڕای هەیە بە خەڵکی ئەوە تەکەبوری نییە و ڕێگریشە لە چی؟ لە طغیان. لە طغیان. ئەمڕۆ ناونراوە دیکتاتۆری بەس طغیانە. طغیانە چونکە حکمی خۆی لێبێ بە حکمی خوا و پێغەمبەر صلی الله عليه وسلم کەس بۆی نییە ڕێ لە حکومەکەی بگرێ، ئەبێ هەر ئاوا ڕێک جێبەجێ کرێ. ئێداوە طغیان دروست بوو تاو. بەڵام کە مەشۆرەتی کرد یعنی من حکومەکەی خۆمم پێ نەبووە بە حکمی خوا پێغەمبەر، نێوە هەمووتان یارمەتیم بن بزانین چ حکمێ دروست. ئەوە مەسەلەکە. ذکر عصاه التي كان يتوكأ عليها. باسی گۆچانی رسول الله صلی الله علیه وسلم کە پێی بووە. طبعا گۆچان سنەتی پێغەمبەرانە، هەموو پێغەمبەرە گۆچانی پێ بوو. موسى عليه السلام الله سبحانه وتعالى فرمي وما تلك بيمينك يا موسى قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى. جا ئەو عەسایە ئەبێتە هۆی ئیمانهێنانی خەڵکێکیش و ئەبێتە هۆی لەناوبردنی خەڵکێکیش. هەر بەو عەسایە مارەکانی ساحیرەکانی ئەوەی تلقف ما صنعوا قوتی داومی لەناوبردن. هەر بەو عەسایەش اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم. ئەمان دەرچوون و قەومەکەی تر هەمووی خنکاتیە، هەر بە ضربەی ئەو عەسایە بوو. و هەر بەو عەسایەش لە بەردییە ئاوی لێ دەرهێنا لە بیابانا بۆ بەنی ئیسرائیل و قد علم كل أناس مشربهم. بۆیە ئەوە کاری پێغەمەران بووە و بەرەکەتی خۆی تایە. جاڵێن سبحان الله موسى عليه السلام لە کە الله سبحانه وتعالى پێی فەرموو ئەوە چییە بەدەستەوە؟ موسى عليه السلام فەرمووی ئەم ئیستیفادانەی هەیە و ئیستیفادەی زۆری تریشی. و ئەڵێن خۆی بە خەیاڵیا نەهاتبوو ڕۆژێ لە ڕۆژان ئەوە بێ بە مار ئەوانە هەمووی بخوا و ئەوە ئەو بەحرە دوو کەرت بکا و فیرعەونی تیا غەرق بکا و ئەوە بیا لە بەرد و ئاوی لێ دەربێ. جا زۆربەی موعجیزەکانی موسا عەلەیه السلام پەیوەندی بە ئاو و دارەوە هەیە. زۆربەی هەمووی بڕۆ ئاو و دارە، ئاو و دار. ئاماژەیە بۆ چی؟ ئاماژەیە بۆ ناوەکەی خۆی، چونکە مو شێ، مو یعنی ئاو، شێ یعنی دار. هەر بۆچی ئەو ناوەی لێنێن؟ لەبەرئەوەی مەلۆتکەکەی ئاسیای کچی موزاحیم، ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ، لە ئاوی نیلا لەناو کۆمەڵێ دارا ئەیدۆزێتەوە کە لەناو ئاوەکەیا ڕواون، بەوانەوە گیرساوەتەوە. ئەڵێ مادام لە ئاو و دارا دۆزیومەتەوە ناوی ئەنێم ئاو و دار. موشێ. بەو شێوەیە. و دواییش هەموو موعجیزەکانی بە ئاو و دارە. ئەوەی کە ڕوەدا. جا لەوێ فەرمێ هي عصای ئەوە گۆچانە پێم. أتوكأ عليها خۆمە دەم بەسەریا کاتێک کە هیلاکم. وأهش بها على غنمي. گەڵا وەرێنم بۆ مەڕەکانم، مەڕەکانمی پێ ڕایی یەکەمەیان بم بەڕێ. ولي فيها مآرب أخرى ئیسفادەی زۆریشی هەیە بۆم. جا عصا بە پێغەمبەران بووە هەر هەموویان. بەڵام چ کاتێ بێ بە سوننەت؟ ئیمامی شافعی فەرمووی لە دوای 40 ساڵەوە بێ بە سوننەت. هەرچەند هەندێک لە زانایان فەرموو هەر عادەتە، بەڵام ئەڵێن لە دوای 40 ساڵەوە بێ بە سوننەت، چونکە ڕەسوڵ الله صلی الله علیه و سلم پێی بووە. ئەگەر عەسای پێ نەبوو بێ عەنەزەی پێ بووە. کەوتمان سەرە ڕمێکە لە تیر گەورەترە و لە ڕم بچووکترە، هەر بەقەر گۆچانێکە بێ و سەرە تیژەکەی پێوە ماوە. ئیتر شتی کەشی پێوە بووە، ئیداوەشی پێوە بووە، ئیداوە تیرە و شتەکەی پێوە نەبووە. رسول الله صلى الله عليه وسلم وانێ من بەکاری ناو پێ بوو. عن ابن عباس قال التوكع على عصا من أخلاق الأنبياء. فەرمی ابن عباس فەرمێ بەکارهێنانی گۆچان و خۆدان بەسەریا و پێت بێ ئەوە ڕەوشتی پێغەمبەرانە. كان لرسول الله صلى الله عليه وسلم عصا يتوكأ عليها ويأمرنا بالتوكل على عصا. فەرمی رسول اللە صلی اللە علیە وسلم خۆی گۆچانێکی هەبوو خۆی دا بەسەریا و فەرمانی بە ئێمەشە کرد کە گۆچانمان پێ بێ خۆمان بین بەسەریا. طبعا یەک کتێبی کامل هەیە لەسەر چی؟ لەسەر عەسا و عەمامە و ئەو بابەتانە. هەر کتێبێکی کامل هەیە یەکێ لە زانایان نووسیوێتی. ئەگەر خوا بیکا لە مەجلیسێکا شەرح یەکەین. ئەم هەرە و ئەثەری هێناوە بەس ئیگنا خۆی ئاثار و ئەحادیث و ئیسرائیلیاتی زۆریشی لەسەرە. فەرمێ ذکر رده السلام علی اصحابه اذا سلموا علیه. رسول اللە صلی اللە علیه وسلم چۆن وەڵامی سەلامی هاوەڵەکانی ئەدایەوە کاتێک سەلامیان لێ کرد. فەرمێ حدثنا جابر بن سليم الهجني أبو جري قال قدمت على النبي صلى الله عليه وسلم فأتيت فأتيته فقلت السلام عليك فقال السلام عليك. أما حديثك ضعيفة. بەس حەدیثی ترمان زۆرە کە رسول اللە صلی اللە علیە وسلم سەلامی لێکرای فەرموو علیک السلام ورحمة اللە. جارێکیان دەست نوێژ ئەگرێ کەسێک سەلامی لێکا دەست بە ئاوە گەێنێ جوابی ناداتەوە سێ جار سەلامەکەی لێکا هەر سێ جار کە جوابی ناداتەوە کە دەست نوێژ ئەگرێ یەتەوە سێ جار پێ فەرمی علیک السلام ورحمة الله علیک السلام ورحمة الله علیک السلام. ئەنجا فەرمێ ما منعني أن أذكر الله إلا أني كنت على غير الطهارة بۆیە جواب نایتەوە لەبەرەوەی من بێ دەستنوێژ بووم. وە رسول اللە صلی اللە علیە وسلم زانایان هەندێکیان ئەفەرموون یەکێ لە تایبەتمەندیەکانی وابووە کە هیچ ذیکرێ بۆی نەبووە بێ دەستنوێژ بیکا، هەموو ذیکرێکی بە دەستنوێژەوە کردووە، سەلامیش دوعایە و ذیکرە. یەکێک دێتە ژوورەوە لە مزگەوتی رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ السلام علیک، ئەفەرمێ عشر حسنات، دە حەسەنەی دەستکەوت. بە دوایەکێکی تر دێ فەرمی السلام علیکم و رحمة اللە، فەرمی عشرون حسنە، 20 چاکەی دەستکەوت. یەکێکی کە دێ فەرمی السلام علیکم و رحمة اللە و برکاته، فەرمی ثلاثون حسنە، 30 چاکەی دەستکەوت. کەواتە ئەوەشی جوابی باتەوە بەو شێوەی خۆی 30 چاکەی دەست دەکەوێت. وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها ان اللە کان علی کل شیء حسیبا. ئەگەر سەلامێکتان لێکرا باشتر لە خۆی جوابی بەنەوە. طبعا علیک السلام و رحمة الله و برکاته لەوە زیاترمان نییە. باشە سەحابەیەک جوابەیاتەوە و سەڵاواتێک ژەدا لەگەڵیا ئەوەی عەبدوڵای کوڕی عومەر لێی تووڕا بێ فەرمیمە تا بەڕەکاتهومان وتو ئەیش ئەو ئایەتە ئەخوێنێتەوە. ئەو ئایەتە ئەخوێنێتەوە. حيوا بأحسن منها. ئەڵێ أحسن منها ئەوەیە أن تقوم إليه وتسأله عن حاله وتدعو له. هەستیت بەرەو پیری پرسیاری حاڵ و ئەحواڵ و ماڵ و مناڵی لێ بکەیت و دوعای خێری بۆ بکەیت. ئەوە ئەحسەنەکەیە. ئەگەر دوا نەوتوانی وەکو خۆی جوابی بەرەوە. أو ردوها وەکو خۆی جوابی بەرەوە. عليك السلام ورحمة الله وبركاته. طبعا ئەگەر ئەو بڵێ سلام علیک تۆ وتێ علیک السلام ورحمة الله ئەوە حيوا بأحسن منها تاو تطبیقی کرد. ئەگەر بڵێ سلام علیک ورحمة الله تۆ بڵێ علیک السلام ورحمة الله وبركاته ئەوە دیسان حيوا بأحسن منها تطبیقی کرد. باشە بەڵام ئەگەر ئەو هەرسێکی هێنا ئەو ساکە تۆ ئەتوانی زیادەی بخەسەر بەو شێوەیە. ذکر قوله عند الشیء یعجبه رسول الله صلی الله علیه وسلم شتێکی بدیایە معجبی بوایە چییە فەرموو؟ فرمي عن حكيم بن حزام قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا رأى شيئا يعجبه فخاف أن يعينه قال اللهم بارك فيه ولا أضره. حديثك حسنة حدیثەکە حەسەنە. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم ئەگەر شتێکی بیدیایە هەر شتێکی بدیایە معجبی بوایە و شتی پێ جوان بوایە لەبەر ئەوەی نەبێ بە چاوەوە و کەسای فەرمووی پەروەردگارم بەرەکەتی تێخە بۆی و زەریری زەرەری بیپارێزە لە زەرەری ئێمە بەرەکەتی تێخە و پارێزراوی بکە لە زەرەر ئەو دوعای بۆ کرد و لە حەدیثێکی کە هەمانە کە یەکێک لە سەحابەکان چاو لێدا شتی بۆ ڕاست نابێت خۆیشوە لە صحیح مسلم هاتووە یەکێ لێوە ئەڕوا ئەیبینێ ئەوسا حەمام نەبوو سەر قەپ ئەتوانێ لەو دیو دیوارەوە دیواریش بە قوڕ دروستەکرا بەرز نابووە زۆر ئیتر ئەیبینێ پشتیە بینێ کاتێک ئەیبینێ پشتی سپیە ئیتر گەورەیە ئەمانە چاویەدا ئالۆ پشتە کابراش پشتی بۆ ڕاست دابێت تا ئەیبەن بۆ لای ڕسول الله صلی الله علیه وسلم بە 14 ساڵەنەوە یان پۆڕ لێی هاوە ئای لێ هاتووە. رسول الله صلی الله علیه وسلم فەرمی على ما يقتل احدكم صاحبه باشە لەبەر چی یەکێ لە ئێوە براکەی خۆی ئەخاه نەک صاحب ئەکوژێ بۆچی ئەیکوژن؟ ألا إذا رأى أحدكم شيئا من أخيه يعجبه فليدع له بالبركة لە ڕیوایەتێکیشا فليقل ما شاء الله تبارك الله هەر یەکێ لە ئێوە شتێکی دی لە براکەی موعجیبی بوو با بڵێ کاکە ما شاء اللە ئەو شتە جوانە ما شاء اللە ئەو شتە باشە تبارک اللە ئەو شتە جوانە خو تبارک یعنی خوا بەرەکەتی تێخا بۆت یعنی ویستی اللە ئەوە بێ کە تۆ سوود ببینی لەو شتە ما شاء اللە ئەمە دوعای خێری بۆ بکە بە زەرەری پێ نەگەیەنی ترەوەیە فەرمێ فەرمانی پێکرد بڕوا شوێنی دەستنوێژەکانی بشۆرێ و لەگەڵ چۆکەکانی باشە و ئەو جێگایانەی کە با بڵێین جێگای کۆبوونەوەی عارەقە ئاوەکەی بێنێ بۆی ئەفەرمێ هێ شۆردیان و ئاوەکەیان هێنا بۆی لە پشتە ملیەوە کردی بەسەریە کابرا پشتی چاک بوو ئەو عیلاج چاو پیسی جا ئێستا بڕۆی بار کەسێ بڵێ ئەگەر چاوی لێ ئابی ئاوەمەیە ئەو ئاوم بۆ بێنە یەکسەرە زانێت شکیەوەی لەکەی کە خۆی چاوەکەی یاوە بەس تۆ بڵێ خەوم دیوە زۆر ئەویشمان کەشف کرد وەڵا ئەڵێ خەوت نەدیوەوە بڕوا لە خەوما ئاوی دەستنوێژی فڵانە کەس پێیان وتم عیلاجە و بەشکم بمەیتێ و جا ئیش خۆی لێ بێ باولیا ئەڵێ بەخوا من پاکم کاکە من لە خەویا پێیان وتم ئاوی دەستنوێژی کەچی نازانێ ئەو لەبەر یان فۆڕەکەیەتی لەبەر ئاوی دەستنوێژ نییە مەسەلەکە. جا بۆیە ئەتوانی بەوە ئەتوانی بە قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس عیلاجی خۆ بکەی. هەندێک لە زانایان ڕایان وایە بخوێنرێ بەسەر ئاو لە پشتەوە عین شت بکرێ بە خۆتاوە عیلاجی چاوپیسیەکە دەکە. ئیتر سێجار سێجار بێ لەگەڵ سوڕەی ئیخلاسەوە باشتریشە چونکە رسول الله صلی الله علیه و سلم کان اذا اشتکا ئازارێکی هەبوایە دەستەکانی ئەگر سێجار سێجار فەلەق و ناسی بەسەرا خوێند و فووی بەدەستیا کرد و هێنا بە هەموو جێگایەکیا. وە مەسەلەی چاوپیسیش ئایەتی لەسەرە ومن شر حاسد اذا حسد مفسرینمان لە صحابە و تابعیەکانە فەرموون من شر عائن شەڕی ئەو کەسەی کە چاوی هەیە بمان پارێز هەر بۆ دابەزیوە و رسول الله صلی الله علیه وسلم فەرموودەی زۆرە لەبارەی چاوپیسیەوە لە کاتی ترا باسمان کردووە ناچمە سەری. جا بۆیە ئەمە حەدیثێکی حەسەنە و بە صحیحیش هاتووە کە رسول الله صلی الله علیه وسلم فەرمی ئەگەر یەکێ لە ئێوە شتێکی بینی لە برایەکی معجبی بوو سەرسام بوو پێی با دوعای بەرەکەتی بۆ بکە بۆی نەبێ بە چاو. ذکر تشییعه اصحابه عند خروجهم الی السفر، رسول اللە صلی اللە علیە وسلم کە صەحابەیەکی سەفەری ئەکرد لەگەڵی ئەڕۆشت تا لێواری شاری مەدینە. ئێستا لای خۆمان چی هەیە؟ تا مەتار لەگەڵی ئەڕۆی، تا گەراج لەگەڵی ئەڕۆی. ئەوە تەشیعی مسافرە. تەشیعی مسافر سوننەتە. چونکە ئەوە وا ئەکا لەو کەسەی کە لە دوورەوە هاتووە بۆ لای تۆ، یا وا ئەکا لەو کەسەی کە تۆ ئەینێری بۆ کارێ یا خۆی ئەڕوا بۆ کارێ، هەست بەوە بکا خەمخۆرێکی هەیە، هەست بەوە بکا خەمخۆرێکی هەیە، هێورییەک بە دڵیە بەخشێ و وای لێکا با بڵێین دڵخۆشیش بێ بەوەی جارێکی تر بێتەوە بۆ لات. چونکە تۆ سوور زانیت ئەو بڕواتەوە بە تەکسی ئەڕواتەوە بۆ مەتار یا بە تەکسی ئەڕواتەوە بۆ گەراج تۆ گەیاندت. ئەوە جگە لەوەش ئەجرت دەسەکەوێت لەوەیە کە ئەیگەیەنیت و یارمەتیی تۆ بابەتانە. عن سعيد قال لما خرج النبي صلى الله عليه وسلم إلى تبوك خرج علي يشيعه، فەرمێ کاتێ رسول الله صلى الله عليه وسلم دەرچوو بۆ غەزوەی تەبوک، ئەفەرمێ عەلی کوڕی ئەبی تالیب دوای کەوت هەتاوەکو لە مەدینە دەرچوو محافیزی لێکرد. و ئەوەی عەلی کوڕی ئەبی تالیب دانێ ئەمیری مەککە بێ رسول الله صلی الله علیه وسلم. و رسول الله صلی الله علیه وسلم خۆی کاتێک کە ئوسامی کوڕی زەید دەکا بە سەر لەشکر وەفاتەکە لەشکرەکەی نانێرێ، دوا ئەو ئەبوبەکری صدیق لەشکرەکە ئەنێرێ. چۆن ئەینێرێ؟ ئەفەرموون بە پێی پەتی لەگەڵی ڕۆی تا دەرەوەی مەدینە. هەر قسەی بۆ ئوسامەی کوڕی زەید کرد و خواحافیزی کرد تا لەشکرەکەی نارد بۆ موئتە، لەو شوێنەی کە باوکی لێی شەهید کرابوو تۆڵەی باوکی بکاتەوە و ئەو گاورانەی و ناوە عاقڵ کا، واش بوو چوو وای کرد. پاشان ئەفەرمێ، ذکر تلقیه اصحابه عند قدومه من سفره، رسول اللە صلی اللە علیە وسلم بە هەمان شێوە کاتێک کە هاوەڵێکی ئەهاتەوە لە سەفەر ئەچوو بۆ پێشوازی. عن عبد الله بن جعفر بن أبي طالب قال كنا نستقبل النبي إذا جاء من سفره، عبدوڵای کوڕی جەعفەری کوڕی ئەبو تالیب ئەفەرمێ ئێمە کاتێک رسول اللە صلی اللە علیە وسلم لە سەفەرە گەڕایەوە ئەچووین پێشوازیمان لێ و خودی رسول اللە صلی اللە علیە وسلم کاتێک ئاوارەکانی حەبەشە هاتنەوە چوو خۆی پێشوازی لێکردن و خۆشی ئەو کاتە لە سەفەرات بوو، خۆشی ئەو کاتە لە جەنگی خەیبەر هاتبووە، دانەنیش کە بیستی ئەوان هاتوونەتەوە چوو پێشوازی لەوان کرد و ئەوە بوو جەعفەری کوڕی ئەبوو تالیبی تیایە باوەشیەکە زۆر خۆشحاڵە بێ بە هاتنەوەی واش فەرمێ نازانم بەوە دڵخۆش بم کە جەنگی خەیبەرم بردەوە یا بە هاتنی جەعفەر بۆ مەدینە. کەچی ئەوە نەش نابای نێرێ بۆ جەنگی موئتە لەوێ شەهید دەبێت. بۆیە زۆر خەفەتی پێ خوا رسول الله صلی الله علیه وسلم. ذکر محبته لليوم الذي يسافر فيه وفعله في سفره، رسول الله صلی الله علیه وسلم پێی خۆش بوو ڕۆژەی کە سەفەرەکە، یعنی پێی ناخۆش نەبوو، سەفەری پێ خۆش بوو، بە تایبەت ئەگەر سەفەری ئەو هەمووی جیهاد بوو، هەمووی عیبادەت بوو، پێی خۆش بوو. خۆی سە بڵێ وەرە سەفەری جیهادمانێ، ئێ خەڵک ئەڵێ وەرە سەفەری عەمرەمان هەیە پێی ناخۆشە و تەعنەیە لە عەمرە و لە حەج و لەوانە. وا فەرمێ جگە لەوەی سەفەریشی پێ خۆش بوو خۆی لە سەفەرا چی ئەکرد؟ عن أم سلمة قالت كان رسول الله صلى الله عليه وسلم يحب يوم الخميس ويستحب أن يسافر فيه. طبعا ئەوە حەدیثێکی ضعیفە، چونکە عادەتەن ئەگەر سەفەری بکردایە لە ڕۆژی پێنجشەممەیە جومعەکەی ئەفەوتاوە، هیچ کاتێ رسول اللە صلی اللە علیه وسلم لە پێنجشەممەیە سەفەری نەکردووە یەک جار نەبێ. شەوەکەیەکە بۆ بەیانی لە بەنی سالم نوێژی جومعە کە باسمان کرد کاتێک کە لە قوباوە بەرەو مەدینە ئەڕۆ. و ئێستا ئەو جێگایە کراوە بە مسجد الجمعە، مزگەوتێکی گەورەی سپی لێ دروست کراوە ناونراوە مسجد الجمعە، ئەو شوێنەیە کە رسول اللە صلی اللە علیه و سلم جومعەی تیا کردووە، تقریبا 900 مەترێ لە مزگەوتی قوباوە دوورە. ئەوەی ڕۆشتبێ ئەو مزگەوتەی دیوە لەو ناوە، گەر شارەزایەکی لەگەڵ بووبێ پیشانی داوە. بەڵام رسول اللە صلی اللە علیه و سلم جومعان سەفەری نەکردووە هەرگیز. عن كعب بن مالك قال قلما كان رسول الله صلى الله عليه وسلم يخرج من سفر إلا يوم الخميس، ئەگەر رسول الله صلى الله عليه وسلم فەرمی دەرچوایە بۆ سەفەرێک لە ڕۆژی پێنجشەممەیا دەرەچوو بە زۆری، بەڵام سەفەری جیهاد ئەوەش جومعەکەی لەسەر لەئاچێ. عن عائشة رضی الله عنها قالت كان رسول الله صلی الله علیه وسلم يسافر في الاثنين والخميس، عائشە خاتوونە فەرمی رسول الله صلی الله علیه وسلم لە دووشەممە و لە پێنجشەممانە سەفەری ئەکرد. حەدیثەکە صحیح نییە، بە سەنەدێکی تر هێناویەتی. ئەویش هەر صحیح نییە. پاشان فەرمیان عبد الله بن كعب عن كعب بن مالك قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا قدم من سفر بدأ بالمسجد فصلى فيه ثم يقعد ما قدر له في مسائل الناس وسلامهم. ئەمە حەدیثێکی صحیحە. کەعبی کوڕی مالیک ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم بهاتەوە لە سەفەر یەکەم جێگا بۆیە چوو مزگەوت بوو دوو ڕکعات نوێژیە کرد ئەنجا دانیش بۆ کاروباری خەڵکی پێداویستیەکانیان و ئەنجا دوایی ئەگەڕایەوە ماڵەوە وسلامهم یعنی بۆ سەلام کردن لێشیان طبعا ئەو قائیدی وڵات بوو کە چوو بۆ سەفەر یەکێکی دانابوو لە بری خۆی وڵاتی برد بەڕێوە کە هاتەوە لە مزگەوت دانیشت یەکەم کەس کە چوو بۆ پێشوازی ئەو کەسە بوو کە لە جێی خۆی داینابوو و چی هاتبوویە پێشی لە مەشاکیل و کێشە و حوکمی نێوان خەڵکی ئەوانەی بۆ گێڕایەوە بۆی باسە کرد و ئەگەر هەڵەیەکی تیا بوایە ڕەسوڵ اللە صلی اللە علیه و سلم بۆی چاکە کردەوە و کەسی تریش هەبوایە بابەتێک هەبوایە لەگەڵ ڕەسوڵ اللە باسی کە ئەها و ئینجا دوایە چوویەوە ماڵەوە گنا کە تۆ هیچ لە ژێر دەسانیە و سەرۆکی هیچ نیت نچی بۆ مزگەوت دوور کات نوێژەکەی بڵێ با دانیشم ئەتام کێ کێشەی هەیە بۆی حل کەم کاکە بچۆرەوە ماڵەوە تۆ کەس کێشە بۆ لا ناهێنێ بڕۆرەوە ماڵەوە کەس کێشەی نییە بەسا کە لە سەفەر هاتەوە خەوێ دووسێ ڕۆژ اینجا دوای هەڵەسێتەوە. عن ابن كعب ابن مالك عن أبيه قال كان رسول الله صلى الله عليه وسلم لا يقدم من سفر لا يقدم من سفر إلا في الضحى فيبدأ بالمسجد فيركع فيه ركعتين ثم يجلس ثم يدخل بيته. هەر بەهەمان شێوە کەعبی کوڕی مالیک ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم لە هەر سەفەرێک بهاتایەتەوە لە ضوحایا ئەهاتەوە طبعا خۆی فەرمانی کردووە بە سەفەر کە شەوان بکرێ ئەفەرمێ السفر فی اللیل دجلە سەفەر لە شەوە نزیک بوونەوەیە نزیکە بێتەوە بۆ ڕێگاکە عادەتەن لە ضوحایا ئەگەشتەوە شەو دەسی پێ کرد لە ضوحایا ئەگەشتەوە و ئەفەرمێ لەو کاتەشا یەکسەرە چوو بۆ مزگەوت دوو ڕکعات نوێژی کرد ئەمە هەمە بێ بە نوێژی ضوحا هەمە بە نوێژی گەڕانەوە لە سەفەریش هەردووکی بە یەکەوە کۆ کردەوە و نوێژی ضوحا سوننەت نییە هەموو ڕۆژێ بیکەی سوننەت وایە بین بین بیکەی گونجاوە ڕسول الله صلی الله علیه وسلم نوێژە نەکرد لە ڕۆژێک بۆیە سوننەتێکە دائیمی نییە باشە و ئەشتوانی بیکەی بە دایمی بەڵام بڵێ دائیمی سونەتە دایمیش نەبێ تۆ سونەتەکەت هەر پێکاوە گەر بیکەی طبعا ئەمە ڕایەکە ڕای ئیمام ئەحمەدە بەڵام شافعیە فەرمێ سونەتە بە دایم بیکەی چونکە حەدیثەکەی ئەبو هورەیرە کە فەرمێ وەسیەتی بۆ کردوم رسول الله هەموو ڕۆژە دوو ڕکعات نوێژ لە ضحا بکەم کەفارەتە بۆ جومگەکان فەرمێ کەواتە دائیمی بوونی سوننەتە بە قەول پێی فەرمووە بەڵام بە فعل رسول اللە صلی اللە علیە وسلم خۆی ضحای بە دائیمی نەکردووە و گونجاوە دوو ڕکات کا گونجاوە هەشتیشی کردووە بۆیە لە دوو بۆ هەشتە فەرمێجا دوو ڕکات نوێژێ کرد و دا ئەنیش بۆ کێشە و مەشاکیلی خەڵک و جە دوایە چووە ماڵەوە. سمعت أنس بن مالك يقول كان رسول الله صلى الله عليه وسلم إذا غزا أو سافر أردف كل يوم رجلا من أصحابه. حدیثێکی ضعیفە بەڵام ئەگەر پێویستی کردایە کێشەی نەبووە فەرمی رسول الله صلی الله علیه وسلم سەفەری بکردایە یاخود جیهادی بکردایە ئیلا لە پشت خۆیەوە لەسەر گوێدرێژەکەی یا ئەسپەکەی یەکێ لە هاوەڵەکانی سەرخست حدیثەکە ضعیفە بەڵام پێویستی کردبێ سەری خستووە رسول الله صلی الله علیه وسلم کێشەی نەبووە لەوە. عن شرید الهمدانی الهمدانی هەمدان هەیە و هەمەدان هەیە هەمەدان لە ئێرانە هەمدان لە یەمەنە باشە تێکەڵی مەکەن هەمدانی ئەوە یەمەنین هەمەدانی ئەوە ئێرانی جا لێرە کە فەرمێ شەریدی هەمدانی ئەوە هەمەدانی نییە هەمدانیە مەبەستی پێی هەمدانی یەمەنە کە فەرمێ لە چی بوو؟ لە هۆزی ثەقیف بوو. قال كنا مع النبي صلى الله عليه وسلم في حجة الوداع فبين أنا أمشي إذ وقع ناقة إذ وقع إذ وقع إذا وقع وقع ناقة خلفي نابێ وقع بێ فالتفت فإذا النبي صلى الله عليه وسلم فقال الشديد قلت نعم قال ألا أحملك قلت بلى وما بي عناء إلا ولا لغوب ولكني أردت البركة في ركوبي مع رسول الله صلى الله عليه وسلم. حدیثەکە حەسەنە. شەرید ئەفەرمێ لەگەڵ رسول اللە بووین صلی اللە علیه وسلم ئەچوین بۆ حەج حەجەت الوداع. ئەفەرمێ ئەوەنەی پێ نەچوو من بە پێ ڕۆشتم بە پیادە هەستم کرد وشترێ لە پشتمەوەیە. وەقعو تەواوە وەقعو یعنی هەستم بە جێ پێی وشتر کرد لە پشتمەوە. فەرمی ئاوڕم مایە بزانم کێ سێرم کرد رسول الله صلی الله علیه وسلم پێی وتم شەریدی؟ وتم بەڵێ شەریدی ثەقەفیم. فەرمی سەرخەم لەگەڵ خۆمە بتگەیەن. فەرمێ یەک عەیبم نەبوو نەخۆش نەبم نەخۆش نەبووم ما بی عناء یعنی نەخۆش نەبووم ولا لغوب یعنی ماندووش نەبووم لغوب بە معنای ماندوێتی دێ لقد خلقنا السماوات والأرض وما بينهما وما مسنا من لغوب ئەوە بە معنای ماندوێتیە بەڵام فەرمێ ویستم بەرەکەتم دەستکەوێ بەوەی کە لە پشتی رسول الله صلی الله عليه وسلم سەرکەوم. فەرمێ رسول الله صلی الله عليه وسلم مشتەکەی دایە و سەرکەوتم لەگەڵیە. انشاءاللە لێرە ئەوەسین دەرسی داهاتوو کۆتایی بە کتێبەکە ئەنین و خەتمی ئەکەین ان شاء الله. الحمد لله رب.